بەناوی خوای بەخشندە و میهرەبان. سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لێبێ خۆشەویستان لە بەرنامەی بەرەو بەغداد لەگەڵتان دەبم. ڕاستگۆیی ئەوە پەیامی خوای گەورەیە بگرە لەوەش زیاتر دەبێ لەگەڵ ڕاستگۆیاندا بین. دوایین پەیامبەر بەر لەوەی پەیامەکەشی بۆ بێت بە ڕاستگۆی ئەمین ناسرابوو. بۆیە دەبێ ئوممەتی ئیسلام، موسڵمانان بە گشتی نەک ڕاستگۆ بن، لەگەڵ ڕاستگۆیاندا بن. کۆمەڵی ئیسلامی پێشوو، کۆمەڵی دادگەری ئێستا هەوراز و نشێوی زۆری بڕیوە تا گەیشتۆتە ئەو کەنارەی ئەگەر ناوی لێ بنێم کەناری ئارامی. لە هەورازەکاندا بە حیکمەت و دانایی مامەڵەی کرد، لە نشێوییەکاندا ئارامی گرت تا گەیشتە ئێرە. ئێستا لە نێو هەڵمەتی هەڵبژاردنەکانین بۆ خولی شەشەمی ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئەم پرۆژە ئیسلامییە هەڵبژاردن بە بەشێکی بچووک دەبینێ لە پرۆژەی سیاسی و کار و چاڵاکی مەدەنی. پرۆژەکەی ئێمە گەورەترە. پرۆژەکەی ئێمە بەنێو کۆمەڵگادا بڵاو بۆتەوە. لە کاری خێرخوازی، لەوە گەورەتر لە پەروەردەکردنی نەوەکانی داهاتوو. خەمی ئەم وڵاتە خەمی سەرەکی ئێمەیە. کورسی و دەسەڵات و پەرلەمان بەشێکی بچووکین کە لە ئێستادا پێی دەگوترێت دنیای دیموکراسی. ئیسلام پرۆژە گەورەکەیە، وێنە گەورەکەیە کە ئێمە وێنای دەکەین. بەرەو بەغداد ئەمڕۆ لە ئیدارەی سەربەخۆی سۆرانە کە قەزای سۆران، چۆمان، ڕواندز، مێرگەسوور لەخۆ دەگرێت. ئەم قەزا فراوانە بچووک کراوەتەوە لەوەی کە تەنها یەک ڕەنگ ئاڕاستەی دەکات. لە ئەساسدا، لە بنەڕەتدا ئێرە یەک ڕەنگ نییە، یەک ئایدیا و ئایدۆلۆژیای تێدا نییە، بەڵکو بگرە ئایدیای ئیسلامی، بیروباوەڕی ئیسلامی زۆر فراوانە لە نێو ئەم کۆمەڵگای ئێرەدا. بۆیە دەمانەوێت لە ڕێگای ئەم هەڵبژاردنەوە ئەم بۆچوون و واقیعەی دەرەوەی ئیدارەی سەربەخۆی سۆران بگۆڕین، بۆیە خەڵکێکی زیاتر پاڵپشتی ئەم پڕۆژە ئیسلامییە بکا کە کۆمەڵی دادگەری کۆڵەگەی سەرەکیتی ئێستا لە هەرێمی کوردستان. لە کوێ قسەیەکی حەق هەبووە نوێنەری کۆمەڵ لەوێدا قسەی نەکردووە؟ لە کوێ مافخوراوێک هەبووە نوێنەرەکانی ئێمە وەدەنگ نەهاتوون؟ لە دەرەوەی وڵات، لە ناوەی وڵات، لە هەر شوێنێک پێویستییەک هەبووبێ کۆمەڵێک لەوێ بووە. ئەندامانی کۆمەڵ تەنها بەرپرسیارێتیان بەرامبەر خۆیان نییە، ئەوان ئەرکێکی گەورەتریان لەسەر شانە ئەویش بەرپرسیارێتیە بەرامبەر کۆمەڵگا، چاککردن و چاکخوازی و بڵاوکردنەوەی ڕەوشتی جوان لە نێو کۆمەڵگا. لە هەر شوێنێک ئەندامێکی کۆمەڵت دیت ئەوە ڕەوشتی جوان، نەرمونیانی، چاکەخوازی، بەرژەوەندی گشتی لە نێو فکر و هزری ئەودایە. بەرەو بەغداد دەست پێ دەکەم لەگەڵ هەرسێ میوانی سەرەکیم زۆر بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی کە من ناونیشانەکەی کورت ناکەمەوە لە بەرپرسی مەڵبەندی سۆران بەڵکو سەرکردەیەکی دێرینی ئیسلامی و ڕابوونی ئیسلامی لە هەرێمی کوردستان زۆر بەخێر بێی زۆر سوپاست دەکەم زۆر بەڕێز دکتۆر ئەحمەد سۆفی سورچی کاندید لە بازنەی هەولێر لە لیستی 285 بە ژمارە سێ زۆر بەخێر بێی زۆر بەڕێز مامۆستا موسلیم ڕایەتی زۆر بەخێر بێی بانخواز و ئەویش سەرکردەیەکی دێرینی ئیسلامی زۆر بەخێر بێی بەڕێزان و خۆشەویستان کۆمەڵێک کادیری دڵسۆز چاڵاک بوێر لەم دەڤەرە لەگەڵ مندان کە من دواتر سوود لە قسە و بۆچوون و پرسیارەکانیان وەردەگرم لە نێوەڕاستی بەرنامەکەم زۆر زۆر بەخێر بێن زۆر سوپاستان دەکەم بشم برون لەوانەیە کەمێک کەش و هەوایەکە سارد بی بەڵام ئەمە بە گفتوگۆ گەرمی دەکەین مامۆستا مەڕوان ئینشاءاللە با لە جەنابتەوە دەست پێ بکەم مامۆستا مەڕوان کاتێک هەڵمەتی هەڵبژاردن نزیک دەبیتەوە ڕوئیایەک هەیە بەوەی کە ئێمەش وەکو ئیسلامیەکان جیاوازیمان نییە لەگەڵ لایەنەکانی دیکەی ئیسلامی با لە سەرکردەیەکی دێرین ئیسلامی بپرسم هەر بەڕاست جیاوازی نییە لە نێوان کادیرانی کۆمەڵ و سەرکردەکانی و نوێنەرەکانی لەگەڵ لایەنەکانی دیکە؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی محمد وعلی آله وصحبه ومن والاه نەک هەر جیاوازی نییە جیاوازیەکەمان ئەوەندە زۆرە کە مابینی ئەرز و ئاسمانە بە تایبەتی لەگەڵ لایەنە عەلمانیەکان لەگەڵ لایەنە ئیسلامیەکان لەوانەیە هاوتەریب بین. و پێکەوە ڕێبوار یەک ڕێگا بین و پێکەوە دەستبارگر بووبین لە زۆر مەحەتە و لە زۆر بواردا بەڵام ئەوەی کە ئێمە جیا دەکاتەوە لە لایەنە عەلمانیەکانی دیکە بەڕاستی وەکو جەنابت من دەستخۆشیت بۆ دەکەم بۆ ئەو پێشەکی و مقدمە جوانە سەحوەی ئیسلامی کە کۆمەڵی ئیسلامیە توانم بڵێم چەڵەگەی گەورەیتی لە کوردستان و بەشی شێری بەردەکەوێتن لە هەموو قۆناغەکان و مەرحەلەکاندا توانیویەتی کە نوقتە لەسەر حەرف دانێ لەوەی کە بنیاتنانەوەی شەخسیەتی کوردی، بنیاتنانەوەی جیلێکی نوێی کە بۆ داهاتوو سوود سوودبەخش بێ سوود سوود بەو وڵاتە بگەیەنێتن کەەوە بەڕاستی خاڵێکە لایەنە عەلمانیەکان نادیدەیان گرتووە کاریان لەسەر نەکردو بەڵکو بە پێچەوانەوە ئەوان کاریان لەسەر داڕمان و داڕوخانی کەلتوری کوردەواری شخصیەتی کوردەواری و ئینتیمای نەتەوایەتیان توانم بڵێم دەمر کردووە بەو هەموو پڕۆژە و بەو هەموو وەکو بڵێ دەست لە پشدانەی دەرەوە کە وڵاتەکەیان وێران کردووە ئەوەی کە ئێمە شانازی پێوە دەکەین وەکو جەنابت ئیشاڕەت پێکرد کاری ئێمە زۆر گەورەترە لە کاری پەرلەمانتاری و چوونە پەرلەمان و چوونە وەزارەتەوە بەش یەکێتی لە حکومڕانی حکومڕانی زۆر لەوەی فراوانترە چونکە ئەتۆ کاتێک کە کەسێکی شایستە پەروەردەکراو لە پەرلەمان دادەنێی پرۆژەیاسایەکت بۆ پێشکەش ناکاتن کە لەگەڵ دین و ئەخلاق و ڕەوشی کۆمەڵگەکە تێک بگیرێت کاتێک کە وەزیرێک دەکەیە وەزیر ئەو وەزیرە تەماشەی گیرفانی خۆی ناکا ئەو چوار ساڵە بە دەرفەت بزانێتن خۆی دەوڵەمەند کاتن و پرۆژە و وەکو بڵێ لەگەڵ بەرهەمێنەکانی ئەو وڵاتە ئیتیفاق کاتن و لەسەر حیسابی گەندەڵی و لەسەر حیسابی خۆ دەوڵەمەندکردن ئەو وڵاتە تاڵان بکاتن چونکە من زۆر جار گوتومە مامۆستا محەممەد بەڵێ لەو وڵاتەی ئێمە نە وەزیرێک بە پارەی وەزیری دەوڵەمەند دەبێ نە پەڕلەمانتارێک بە پارەی پەڕلەمانتاری دەوڵەمەند دەبێتن یانی هەر پەڕلەمانتارێکت بینی هەر وەزیرێکت بینی مەگەر خۆی لە خۆیدا بە خانەوادەی بە دەوڵەمەندیان هێنابێتن یان بۆ خۆی دەوڵەمەند بیانیشی تیجارەتی کردبێ پێشی دەنا بڵێ من بە موچەی پەڕلەمانتاری و بە موچەی وەزیری دەوڵەمەند بووم وانیە ئیلا وەک کوردەواری خۆمان دەڵێ مووەک لەو ماسەیدا هەیە. بەڵێ. لەبەرو بەڕاستی ئێمە تەماشە دەکەم لەو ڕۆژەی کە سەحوەی ئیسلامی کاروانی ڕابوونی ئیسلامی هاتووتە ئەو وڵاتە ئێمە خێر و بەرەکەتی هێناوە خێر و بەرەکەتی هێناوە بە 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 دەلالەتی ئەوەی کە بەشێکی زۆری بەرپرسانی ئەو وڵاتەی ئێمە لە حیزبە عەلمانیەکان لە کاتی هاویندا بڕۆ کچەکانیان کوڕەکانیان منداڵەکانیان تەسلیمی ئێمە کردووە کە بۆیان پەروەردەکەی چکە بۆ خۆی دەزانێت کە چی بەسەر هاتووە بۆ خۆی دەزانێت کە بە چ ڕێکدا ڕۆیشتووە دەڵێت کە خۆم فەوتاوم با منداڵەکانم نەفەوتێتن ئەوجا دەزانێتن دەزانێتن کەسێک کە پەروەردەی قورئان بێ پەروەردەی مزگەوت بێ پەروەردەی ئەخلاق و ڕەوشتی بەرز بێ پەڕلەمانتارێکی سەرکەوتووی لێ دەردەچێ وەزیرێکی دەستپاکی لێ دەردەچێ لەبەر ئەوەش لەبەرئەوەش لە کابینەی مامۆستا عەبدولستار کە وەزیر بوو جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران دەڵێ شانازییە بۆ ئەو خولەی ئێمە شانازییە بۆ ئەو کابینەی ئێمە پیاوێکی وەکو مامۆستا عەبدولستار تێیدا وەزیرە. بەڵێ. مەبەستەکە ئێمە شەخس نییە. مامۆستا عەبدولستار و غەیری مامۆستا عەبدولستار و ئێمە مامۆستا عەبدولستارمان زۆرن. پەڕلەمانتاری چالاک و بوێرمان زۆرن. لە بەغدا لە کوردستان ئەوەش هەمووی دەگەڕێتەوە سەرچی دەگەڕێتەوە ئەو جیاوازیە کە جەنابت پرسیاری لێ دەکەی دەناخۆ ئێمەش ئەو برادەرانەی دیکە شۆک ئێمە بە کوردی قسە دەکەن بەکرداری لە خولێکی پەرلەمانی کوردستان بووی بەڵێ ئەو ئەجندایەی کۆمەڵ هەیبووە لە نێو پرۆژە یاسایەکان جیاوازی چ بۆ لەوەی کە پەرلەمانتارانی دیکە لە حیزب عەلمانیەکان هەیبووە چونکە بەرەنگاری زۆرتان هەبوو ڕووبەڕووبوونەوەی زۆرتان هەبوو بە تایبەتی لە هێنانی جۆرێک لە پرۆژە یاسا کە نامۆیە بە کۆمەڵگەی مسلمان وایە خۆی دووشت پێم خۆشە باس کەم ئەوش نەک بڵێم لەبەر شەخسی من چونکە من و غەیری منیش ئەو سەحوەیە ئێمەی کردوینە ئەو پیاوە جارێ ئەو سیقە و متمانەی کە فراکسیۆنەکانی دیکە ئەمن لەگەڵ لێرە یەک ڕێز تەقدیر و حورمەتم بۆیان کە بۆ ئێمەیان بوو چونکە ئێمە شەش کورسیمان بوو فراکسیۆنی وا بوو چل کورسی هەبوو هیوا هەبوو مەسەلەن 25 کورسی هەبوو هیوا هەبوو مەسەلەن 18 کورسی هەبوو. ئێمە لەو شتە حەساسانەی کە زۆر حەساس بوون ئێمەیان دەکردینە سەرۆکی لژنەکەی. ئەگەر سیقە و متمانە و وەکو بڵێ تێدا وە نەبێ کە تێت ڕابینێتن نەیدەکرد. بۆ نمونە دروستکردنی کۆمسیۆنی سەربەخۆی هەڵبژاردنەکان کە دەزگایەکی زۆر حەساس بوو، ئەو برایەتی و سەرۆکی ئەو لژنەی بوو کە ئەو کۆمسیۆنەمان دروست کرد. بەڵام لەگەڵ خەڵکیش ڕاستگۆ بووین، لەگەڵ خەڵکی ڕاستگۆ بووین، پێمان گوتن ئەو کۆمسیۆنە چۆن دروست دەکرێتن، پەڕۆکمان لە چاوی نەبەستن. ئەوجا کە لەگەڵ حکومەت دانیشتین بۆی کە سەرۆکی بۆ کرۆی سەرۆکێک بۆ هەموو فراکسیۆنەکان دابندرێتن بە سەرۆکایەتی و فراکسیۆنەکان لەگەڵ سەرۆکی حکومەتە و کاتی برای تویان کردە سەرۆکی ئەو ئەو وەفدەی لەگەڵی دانیشتن هەتا سەرۆکی حکومەتە و کاتەی کە چوین دانیشت بووین لەو کورسیانەی کە دیاری کرابوون گوتی ئاواتان داناوە مەگە ڕازینی هەڵی دەوەشێنین وتی نا مامۆستا مەبەستمەوە نییە مەبەستی من ئەوجا ئەو پرۆژە یاسایانەی کە دەهاتنە پەرلەمان ئەگەر پەرلەمانتاری ئیسلامی نەبێ پەرلەمانتاری ئیسلامی نەبێ و ئەو لایەنە ئیسلامیانە لە پەرلەمان نەبن کۆمەڵە یاسایەک دێتە ئەو پەرلەمانە کە بەیانی دەبێ من و تۆ و خێزانی تۆ و خێزانی من ماڵ و منداڵی من و تۆ دەبێ باجەکەی بداتن. یعنی بۆ نمونە لە خولی ئێمە ویستیان یاسای بواری کەسیەتی هەموار کەنەوە جارێکی دیکە یعنی ڕایان لێ نەبوو لەگەڵەوەی کە چۆن سەقەت کراوە دەیانوی زۆر بابەتی دیکە کە مە تەماشەمان کرد یعنی ئەوەی کە لەگەڵ شریعەتدا تێکی دەکردەوە ئەوەش لای دەن یعنی بە دەردی قانون و یاسای سووریای ببن ئێمە لەگەڵ لژنەی یاسایی قسەمان کرد ئەو کاتەی حتا نەسی قسەی بەرپرسی لژنەی یاسایی وتی مامۆستا گوتی مەبینە من مەسەلەن سەرم کۆتە بەڵام ئەمن ڕازی نابم یاسایەک دژی شەریعەتی ئیسلامدا تێپەڕێندرێت ئەگەر ئێمە ئەو کاتێک قسەمان نەکردبایە وە جواب نەهاتباینە بە خشکەیی تێدەپەڕی و و دەیان یاسای دیکە دەیان یاسای دیکە حتا ئێمە بەرگریکارێکی سەخت بووین کە لە لژنەی ناوخۆ بووین بۆ ئەوەی کە بە تایبەتی خانەنشینانی شوڕتە بڵێ پۆلیس جا بە هەموو سنفەکانیەوە ئاسایش ئەوانە هاوتا بکرێتن وەکو هی پێشمەرگە چونکە پێشمەرگە کە خانەنشین دەکرا موچەکەی زیاد دەبوو بەڵام برا پۆلیسەکانمان و ئەوانە کە موچەیان مە خانەنشین دەکران موچەکەیان زۆر کەم دەبوو دەبووە 250 و 300 و ئەوانە کاکە ئەوە لەو کاتەی پێویستی بە پارەیە لەو کاتەی پێویستی بووی بەڵام بەشێکی زۆری کە ئەو یاسایانەی کە وەکو بڵێ حتا ئێمە پرۆژە یاسایەکمان پێشکەش کرد فلتەرکردنی سایتە سکسیەکان کە لە کوردستاندا بەداخەوە دەڵێم ئەتوانم بڵێم گەورەترین فەوزای ئەخلاقی کە لەو وڵاتەی ئێمە یعنی تازە کۆنتترۆلکردنی ئەتوانم بڵێم ئەستەمە لەو خولەی ئێمە پرۆژە یاسایەکمان پێشکەش کرد و ئەو پرۆژە یاسایە ینی نیسابی قانونی هەموو شتێکی خوێندنەوەشی بۆ کرا خوێندنەوەی یەکەم لە لژنە یاسایی بەڵام ئاخیر نهێنرا هۆڵی پەرلەمان و مناقەشە لەسەر بکرێ ئەو کاتە من لە کەناڵی ڕووداویش چاوپێکەوتنێکی تایبەتم لەسەر ئەو بابەتە کرد و مەترسی ئەو بابەتانم خستە ڕوو بۆ خەڵک حتا کە ڕاپرسێکیان کردبوو لە کەناڵی ڕووداو 70% و قسوور خەڵک تەئیدی ئەو پرۆژە یاسای ئێمەی دەکرد کە ئەوانەوە بکرێن. ئێمە بەڕاستی مامۆستا محەممەد گیان ئەوەی کە ئیسلامیەکان کردویانە لەو پەڕلەمانە ئەتوانم بڵێم جێی شانازیە. پەڕلەمانتاری دەستپاک بوون، پەڕلەمانتاری داوێن پاک بوون، پەڕلەمانتاری ڕاستگۆ بوون، ڕاستگۆ بوون لەگەڵ خەڵک، پەڕۆکمان لە چاوی خەڵک نەبەستووە. جا ئەوجا ئێمە بەڕاستی ئەتوانم بڵێم دائیمەن لەوێن دەریش لەوێن دەریش دائیمەن ئەتوانم بڵێم حەبلی وەسڵ بووین لە نێوان فراکسیۆنەکان نەمانهێشتووە بە ئاقاری حزبایەتی و بە ئاقاری ئەوەکی دیکەدا بڕواتن. بۆ چونکە ئێمە نوێنەری خەڵکین. خەڵکێک دەنگی بە من داوە لەوانەیە کۆمەڵ نەبێ، لەوانەیە بزووتنەوە نەبێ، لەوانەیە یەکگرتوو نەبێ، لەوانەیە خەڵکێک بێتن کە خۆی بە عەلمانی بزانێتن بەڵام کە دەبینی پەرلەمانتارێکی چالاکی پەرلەمانتارێکی بوێری دەنگت پێ دەداتن. لەبەرئەوە بەڕاستی ئەمن ڕوو لە خەڵک دەکەم دەڵێم نەک هەر جیاوازی هەیە بەڵکو جیاوازیەکان زۆرن ئەتوانم بڵێم لە سایەی سیستەمی ئەلمانی ئەو وڵاتەی ئێمە خەڵک کوردایەتی لەبەر دڵ کەوتووە کوردایەتی لەبەر دڵ کەوتووە و خەڵک یعنی کە دادەندرێ لە شوێنێکی دەیوێ بەو دو سێ ساڵانە دەسەڵاتەکەی خۆی بەکار بێنیتن بۆی خۆی دەوڵەمەند کاتن ئەو کاتەی دەبینی وڵاتەکەی وێران کرد و بە ئاقارێکی دابرد و کەم و خەڵک زەرەری باش دەکات. سوپاست دەکەم دکتۆر ئەحمەد سۆفی سورچی. قوربان هاتمەوە ئەو دەڤەرەی و هاتیەوە ئەو دەڤەرەی کە دروستتر بڵێم کە دەسەڵات تەحەمولی نەکردی لەسەر مینبەر لای دای و دواتریش ڕەنگە بەهۆی ئەو بارودۆخی هەبووە کە نەتوانێت ژیانیش لێرە بکەیت جا ئەوەی عەڕەب هەیە دەرێ اسأل المجرب ئەوەی کە بەخۆی شتێکی تەجروبە کردێ لەو بپرسە ئەو زوڵمەی کە لەسەر تو هەبووە ئێستا شێوازێک جۆرێکە کە ئەگەر بچیە نوێنەرایەتی ئەو خەڵکە چۆن پشتگیری ئەو مەزڵومانە دەکەی کە لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی و بە تایبەتر لەو دەڤەرە کە هەیە. بە ناوی خوای بەخشندەی میهرەبان درود و سڵاو بۆ سەر گیانی پاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆر بەخێر بێن دەستان خۆش بی من لەو دەڤەرە 15 ساڵ لێرە ئیمام و خەتیب بووم 13 ساڵ خەتیب بووم دوو ساڵیش هەر یعنی ئیمامەتی مابوو دوایی ئیمامەتێکەشان لێ مەنع کردم ئێستاش بەرەو هەولێر ڕۆیشتم و هەتا شوێن گەورەتر بێ عقلی گەورەتر بەڕێوەی دەبەن شوێنی گچکە دائیمەن لەگەڵ ڕێزم عقولی گچکۆکە بەڕێوەی دەبن کە تەحەمولی شتی زۆر ناکەن و لە ناو عقلە گچکۆکانەش جاری وا هەیە لە تەبقات لە تەبقەی خۆیان دەگەڕن کەسێکی بینۆ عقلی گەوریان دەست ناکەوی جا عقلێکی گچکۆکە دادەنێن تەعامول لەگەر ئەو خەڵکەی دەکا ئیتر مدیر عامێک بی مدیرێک بی هەر شتێک بی لەو منطقەیە قورآن کاتێک باسی حەقەکە لە هەموو قورآانی پیرۆز کاتێک باسی حەق هاتبی سەبری لە دوهاتی وتواصوا بالحق وتواصوا بالصبر ئەوانەی کە ڕێی حەق ئەگرن ئەوەلەن حەق الحق الله سبحانه وتعالى حەقە خدای گەورە چکە بۆ خۆی حەقە حەق بە قووەتە گەر بە تاقی تەنیاش بێ قووەتی حەق لەوەی نیە خەڵکی زۆری لەگەر دابی حەق لە زاتی خۆی بە قووەتە جا ئەوانەی دەست بە حەبلی حەقەوە ئەگرن هەمیشە بە قووەت بن بە قووەتن هەمیشە کەلیمەکانیان من القلب الى القلب هەمیشە خەڵک ئەوانەی کە قەبولی حەق ناکەن تاقەتی ئەویان نیە گوێ ڕاگرن یەکەمین موئامەرەیان لۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چی بوو بیگرن لیوثبتوک او یخرجوک او یقتلوک بیگرن یان دەریکن یان بیکوژن بە هەمان شێوە ئێمە کە تەنانەت مەجالیان نەدام کە خانووی خۆم لە تەنیشت مزگەوتێ بووی بێ ئەوەی تەکلیفم لەسەر خەڵک نیان هێشت تەنها یەک ئیمامەتیش بکەم تەنها نوێژی نیوەڕوانیش کە نوێژێکی جەهریش نەبوو حتا بەو لەفظەی دەمگوت کاکە بە خەڵکیش ناڵێم ئیستەوە تەسیل و ڕاست ڕاوەستن بەس لێم گەڕن لە مزگەوتێ بینم گوتیان بە هیچ شێوەیەکی مەجال نییە ئذن ئەمن چ قازانجم کرد کە لێ ڕۆیشتم الحمدلله لە هەولێرێ بوومە مدرس لە مەدرسەی عەبدوڵای کوڕی عومەر ئێستا مدیری مەدرسەی دارالحەدیثم الحمدلله مەجالێکی باشترم هەیە بەڵام دەستبەرداری ئەو شوێنەی نابم کە جێم هێشتووە جێهێشتنێکی موئەقەت بۆچی چونکە دەزانم لێرە خەڵکانێک چەوسێنراونەتەوە دەزانم تەبەقەیەک هەیە لەو سۆرانە هەموویان پیاوی موسەقەفن هەموویان پیاوی گەورەن لە سەرۆکایەتی زانکۆ ڕا نایەڵن سەرۆکی زانکۆ بن نایەڵن جێگری سەرۆکی زانکۆش بن نایەڵن عەمیدی کولیەی شەریعەیەک بن کولیەیەک بن جا نایەڵن کولیەی شەریعە بێتە سۆران نایەڵن زۆر شتی گەورەیان لەو سۆرانەی مەنع کردووە و قەدەغەیان کردووە بە ئیزنی خوای گەورە دەبێ ئەو شتانە یەک یەکە هەمووی بگۆڕن ئەگەر خوای گەورە پشت و پەنامان بی پێغەمبەر موسی علیه الصلاة والسلام کاتێک داوای لە خوای گەورە کرد کە خوای گەورە پشتی پشتی بگریت کاتێک چوو بۆ لای فیرعەون نەیدەزانی خوای گەورە بەحری بۆ شەق دەکا رب العالمین بەحری بۆ شەق کرد ئەگەر مەعیەتی خوای گەورەمان لەگەڵ بی ئەگەر مەعونەتی خوای گەورەمان بۆ بێ ئەگەر یەک شەخسیش بین دەتوانین زۆر شت بکەین لەو سۆرانە و لە شوێنی گەورەتر و لە هەولێریش ان شاء الله تعالی. جەنابی دکتۆر یعنی شتێک دروست کراوە لە هەندێک ناوچە کە وێنەکە وا نیشان دەدا کە یەک ڕەنگە یەک ئایدۆیە یەک ئایدۆلۆژیایە چ لەو زۆنە بی چ لە زۆنی ئەولاتر بی هەر بە فعلی بەڕاستی کە ئێمە لێرەینە بە کرداری بەو شێوازەیە کە خەڵکی دیکەی تێدا نییە جگە لەو ڕەنگ و لەو ئایدیایە؟ من لە مقابلاتی کەناڵی تکەش گوتومە هەر کەسێک پێی وابێ هەر ئەو هەموو شتێک دەزانی علم هەموو لەلای ئەوە ثەقافەت هەموو لەلای ئەوانە یەعنی زیرەکی تەنها لەلای ئەوانە و مافی بەڕێوەبردنی خەڵک تەنها ئەوان ئەو مافیان هەیە ئەوە دەبێت زۆر بە زووی بەخۆی دابچێتەوە ئەوە ڕێک سیاسەتی فیرعەونەکە فیرعەون دەیگوت ما أريكم إلا ما أرى وما أهديكم إلا سبيل الرشاد دەیگوت ئەوەی ئەم دەڵێم بەس ئەوە ڕاستە ئەمیش ڕێگای ڕاستان پێ پیشان دەدەم کەچی خەتەرترین و خراپترین و پیسترین ڕێگە ڕێگای فیرعەونی بوو و خراپترین ئینسانیش فیرعەون بوو خوای رب العالمین بۆیە بە فیرعەونی گۆ فاليوم ننجيك ببدنك هەتا دنیا دنیا دەبێ بەدەن بیم تۆ بۆی بۆ ئەوانە ببێتە عیبرەت ئەوانەی ئەنانین پێیان وابی هەموو شتێک ئەوانن ئەوان چین مرۆڤێکی ئاسایی وەکوانە لەوانەیە لەناو ئەو مەجلیسە هەبی سەد جار بە قەدرەوی عاقڵتر بی بەس لەبەرەوەی لە ئالە فیرعەون نییە برین وڵات و هیچ نازانی بەس لەوەی لە کەسێک نییە کە ئەو سلکەی نەگرتەوە بڵێ وڵات و هیچ نازانی ئەوە غەڵەتێکی زۆر گەورەیە مرۆڤ هەتا زووتر. متواضع بی خشوع بکە یعنی ملکەچ بی لە بۆ فەقیر و لە بۆ خەڵکی زانا و لە بۆ خەڵکی مستحق و بەدوای عقولی گەورەدا بگەڕێ قازانجی زیاتر دەکە بۆ خۆشی ئیدامەشی یعنی تەمدید ئەدا بەو حەرەکەی بەو ئیشەی کە دەیکا یعنی ڕێگاکەی درێژتر دەبێتەوە زۆرتر لەسەر ئەو شوێنی دەمینتەوە کە لەبەر دەستێتی. باش سپاس دەکەم مامۆستا مسلیم دووبارە بەخێربێی قوربان. بانگاواز و پەروەردە یەکێکە لەو کۆڵەگە سەرەکیانە یەکێک لەو بەرنامە سەرەکیانەیە کە ئیسلامیەکان لە هەرێمی کوردستانە و لە نێویاندا کۆمەڵ کە زۆر برەوی پێدەدا زۆر گرنگی پێدەدا ئەمە چەندە بۆ کۆمەڵگە گرنگە کە حیزبێک لە پاڵ کاری سیاسی بەڵام کارە گەورەکە کە پەروەردە و بانگەوازی کۆمەڵگەیە ئەوە برەو پێدەدات. بە ناوی خوای بەخشندەی میهرەبان زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخاتنی ئێوەش دەکەم بۆ دەڤەری سۆران بەخاتنی میوانە بەڕێزەکان دەکەم زۆر بەخێر بێن سەبارەت بە مەسلەی پەروەردە کە فقرێکی زۆر گرینگە لە هەموو دام و دەستگایەکدا ئەمە ئەگەر نمونە بەوە بینمەوە بینین جاری هەیە بینین حیوانێکی دڕندە ئەگەر خاوەنەکەی بەخێویە کات کاتێک کە دەبینی گەورە ئەبێت ئەبتە دۆست لەگەڵی ئەمە پێ گوتێ پەروەردە یعنی پەروەردەشێکی ئەوەندە گرنگە تەنانەت ئەگەر لە حیوانی مفتەریش بێتە جێ حیوانەکە پەروەردە ئەبێت و زیانی بۆ خاوەنەکەی نابێت کەواتە ئەو بزانین پەروەردە شتێکە لە مرۆڤ جیا نابێتەوە شتێکە لە مرۆڤ جیا نابێتەوە و هەر کاتێکیش لە کۆمەڵگە پەروەردە نەما دایان ڕنی ئیدی ئەو کۆمەڵگەیە بەرەو هەڵدێر ئەڕوات بەرەو دیان سەدان مەشاکیل ئەڕوات. کۆمەڵی دادگەری هەر لە سەرەتای دروستبوونی هەر لە شاخیشەوە لە بزوتنەوەی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی و کۆمەڵی دادگەری و هەموو حەرەکاتی ئیسلامی کۆمەڵگە قەرداری ئەم ئەم چینەن ئەم توێژەن یەکێک لە کارە هەرە گرینگەکانیان بریتی بووە لە دروستکردنی مەنهەجێکی پەروەردەیی بۆ ئەوەی خێزان لەسەر سکەیەکی وا بڕوات کە تەندروست بێت بە کەڵک بێ بە سوود بێتن بە تایبەت لەم سەردەمی ئێستاماندا زۆرترین هەڕەشە لەسەر لە بینبردننی پەروەردە هەیە لە ڕەوزە بگرە لە قوتابخانە بگرە لە پەیمانگا بگرە لە زانکۆ بگرە هەتا هەموو دام و دەستگاکان هەموو سنتەرەکان هەموو شوێنەکان کە دەسەڵات دەستی بەسەرداگرتووە ئەیوێت ئەو بەها پیرۆزانەی کە لەناو کۆمەڵگەدا هەن کە ئیسلام هینایتووە حرەکاتی ئیسلامی بە شێوەیەکی گشتی و کۆمەڵیش بە تایبەتی کە بنیاتی ناوە ئانوێ بیڕوخێنن چونکە ئەگەر ئینسان لایەنی پەروەردەی داڕوخە بە ئاسانی دەستەمەوە ئەبیت بە ئاسانی دەستی بەسەر عقل و هۆش و بیری دائگرێت ئێستا بۆ ینی مەسلەی ینی بەلاڕدابرنی گەنجان دروستکردنی ئەو هەموو کافتریانە کە ئەکەن لە شوێنەکان کە ئەزانن زیانی زۆری لێ ئەکەن یەک مەبەستیان هەیە ئەو گەنجانە بێهۆش بن یعنی ئاگایان لە دواڕۆژی خوا نەمینێت گەنجێک دروست نەبێت دلێر بێت بوێر بێت بەغیرەت بێت و دیفاع لە شەرەف و کەرامەت و ناموسی خۆی بکاتن بۆیە بە ئامانجیان گرتە فعلەن مەوکو مامۆستا ئاماژەی پێکرد لە پەرلەمان مەسەلەن یاسای بۆ دائەنێن لە ئەنجومەنی وەزیرە مەسەلەن بڕیاری پێدەر ئەکەن دەیان مەسەلەن سەنتەری بۆ دابین ئەکەن کە ئەو پرۆژانێک کە لێ ئەسن دەعمیان بکەن بەرەو پێشان بەرن تەنانەت بۆچیە بۆ داڕوخاندنی ئەخلاقی کۆمەڵگەیە کۆمەڵ لەو بوارە شەو نخۆنی زۆری کردیە خەڵکانێکی زۆری پێگەیاندووە کە جێگەی شانازین بەرپرسی زۆر بەرپرسن بینیون یەشێک لەوانەیە لە بەرپرسەکانی پەروەردە کە بۆ خۆم بڵێنەوە 17 ساڵ لە پەروەردە مەسەن خزمەت ئەەکەم بەرپرسێکی باڵام بینی لە کەرتی پەروەردە لێم پرسی گوتم تو ویژدانت تا ئێستا توانی پێم بڵێ کێشەیەکی ئەندامێکی کۆمەڵ لە دام و دەستگای پەروەردە هات بێتە پەروەردە گوتی وەڵی پرسیارێکە زۆر جەوهریە وەڵامەکەی نەخێرە وتی لە هەر شوێنێک ئەندامیش ئێوە لە هەر شوێنێک بێت ئێمە پێی مرتاح بووینە کێشەی ئیداری کێشەی پەروەردەیی کێشەی دەوامی ناهیتەوەکنەمە ئینسانێک بۆ ڕاستە ڕێ بووە مزانی ویشی چیەوە ئەوە کۆمەڵە شەونخونی کردێ کە کەسانێک پەرۆدەکات ئەنێرێتە ئەو شوێنانە جا بۆیە پەرلەمان ئەنجومەنی وەزیران ئەنجومەنی دادوەری لە هەر شوێنێک پێویستە شوێنە کەسی باشی لێبیت کەسی مسلمان کەسی دەستپاک کەسی بەویژدان کەسی دادوەر ڕاستگۆ بوونیان زەرورە لەم کۆمەڵگەیەدا. باسی سلکی پەروەردەت کرد لە هەرێمی کوردستان. ئەو پرسیارە هاتە زیهنم بەوەی کە لە سەرەتادا لە پەڕلەمان گۆڕانکاری کرا لە نەک لە پەڕلەمان گۆڕانکاری کرا لە مەنهەجەی کە پەروەردەی ئیسلامیە لە نێو پرۆگرامی خوێندن بە گۆڕانکاری. دواتر ڕووبەڕووی ئەو بەرەنگارییە بوونەوە کە لایەنە ئیسلامییەکان لەنێو پەڕلەمان داکۆکیان لەوە کرد کە نابێ گۆڕانکاری لەو پرۆگرامەی خوێندن بکرێ. ئێستا لە غیابی یان ڕێژەی کەمی نوێنەرایەتی ئیسلامییەکان لە پەڕلەمان وردە وردە دەستکاری دەکرێ. هێنانە پێشەوەی بابەتی یۆگا وەک بەدیل، بەدیلی پەروەردەی ئیسلامی، کەمکردنەوەی بەشەوانەکان و زیادکردنی هەندێک بەشەوانەی دیکە و کە دواتر لێی پاشگەز دەبنەوە کە دەبینن کۆمەڵگا ڕووبەڕوویان دەبێتەوە. کەواتە چەندە گرینگە نوێنەرایەتیەکی ڕاستەقینە ئیسلامیەکان لەو شوێنانەی ناوەندی یاسایی هەبن بۆ ئەوەی دواجار کۆمەڵگا تووشی بەلاڕێدابنی زیاتر نەبێت. بێگومان یەکێک لەو خاڵێک من باسی بکەم ئاماژەکەم ئەوەیە کە لای خۆم نووسیوە بەڵێ وەکو پێم گوتی ینی دەسەڵات بە بەرنامە دێت بە بەرنامە دێت ینی بەروەڕووی ئەو پەروەردە ئەبێتەوە کە ئیسلامیەکان بنیاتیان ناوە لە هەرێمی کوردستاندا پێشی قەسن فعلەن بەڵێ ئێستا لە پەرلەماندا من لە وەزارەتی پەروەردە ئەو ڕۆ نووساوێکم بینی کە وەزارەتی پەروەردە دەری کردیا باس لەوە کات کە بابەتە بڵێن هونەریەکان و یاخود بابەتە بابەتی بەها بکەن دوو بکەن بە دوو بەشەوانە پەروەردەی ئیسلامی تۆ یەک بەشەوانە لەو یەک بەشەوانە زاری وهەیە کەسانێک دائەنێنەوە بابەتە پسپۆر نییە ئەسڵەن ئیشی پەروەردەی ئیسلامی نییە ئەسڵەن کەسێکیان داناوە لە ئەسڵ لە لە سۆریداری سۆران مامۆستا هەیە نوێژ ناکات دەرسی ئاینی ئەڵێتەوە بە ئامانجەوە دائەنێن و نەبی نزانن بۆ ئەوەی ئەو ئینسانە کە لە لە بوارێک پسپۆر نییە جیلێک پەردەکاتن کە سەقەت دەرسێتن یان کەمکردنەوەی خودی خودی مەنهەجەکە و یاخود ناوەڕۆکی بابەتەکانی مەنهەجەکەش هەموو جێگەی تێبینیە مەسە لە پەروەردەی ئیسلامی لە بڵێن لە پۆلی یازە بەشی لە پۆلی دوازدە لە پۆلی یازدە بەشی ئاینەکان گەن مەسەن ئاینی جوولەکەی تێدایە ئاینی یەزید دەیە کەوانە ئاین نین کە پێویست ناکات کۆمەڵگەی ئێمە مسلمان ئاینی یەزیدی بخوێنیت ئاینی یهودی بخوێنیت ئەسڵەن تۆ وەرە ئەو مەنهەجە دروست کە کە ئەو گەنجە ئەو کۆمەڵگە پێویستی بەچیە ئەوە بخوێنی باشە جا ئەگەر ئەگەر نوێنەرانی نوێنەرانی ینی چاک باش دلێر بوێر مسلمان دەستپاک حەق بێش نەبوون لە پەرلەمان ئەم زۆرە یاسانە دەرئەچن ئەبێ ڕۆڵەکان ئێمەش بخوێنن بە ملکەچی بکەونە ژێر ئەو مەنهەجە ئەبێ لەبەریشی کەن و ئەبێ بشی زانن چونکە سوئای لێ دێتەوە ئێستا پار لە ئەسئلەی وزاری لە پۆلی دوازدە لە ئاین زۆرترین پرسیار لە پەروەردەی ئیسلامی ئاینی یەزیدی هاتبووە کە پێویست ناکە یعنی لۆ کەمینەیەکی زۆر کەم با هەبن ئەوانش ئاینی خۆیان بخوێنن بەڵام تۆ ناکرێت ئاینێکی کەمینە زۆر کەم بەسەر زۆرینێکدا فەرز کەی ئەبێ بخوێن و لەبەری کاتن ئەوە لە لانی لە کۆمەڵگەی ئێمە شتێکی زیادە بەڵام وەکو پێم گوتیەوە بە مەنهەج ئەیکەن بە بەرنامە ئەیکەن و ئەگەر لۆشیان بکرێت لە غیابی مثلەن ئیسلامیەکان ئەگەر غیاب دروست بێت لە پەرلەمانە لە ئەنجومەنی وەزیرانە دڵنیام لەوانێ سبەینێ مەنهەجی خراپتر دابنێ. دەکەم مامۆستا مەڕوان ئێستا لە نێو هەڵبەتی هەڵبژاردنین بە جۆرێک بانگەشەی هەڵبژاردن دەکرێت وەک ئەوە بیکە ئەوانەی کە سی و ئەوەندە ساڵە لە هەرێمی کوردستان دەسەڵاتدارن و لە دوای 2023 یاخود بە دروستتر لە دوای 2005ەوە لە بەغدا بەکرداری لە دەسەڵاتن وەک ئەوەی ئەوان لە دەسەڵات نەبووبن جۆرێک لە بانگەشە دەکرێت جۆرێک لە سایکۆلۆژیای خەڵک دەوروژێندرێ جۆرێک قسە بێگوتن دەکرێ کە جێگەی سەرسوڕمان و پرسیارە پرسیارەکەی من ئەوەیە کۆمەڵ بە شێوەیەکی هێمنانەتر بە شێوەیەکی دروستتر ڕاستیانەتر بانگەشەی هەڵبژاردن دەکا ئایا نازانین بەو شێوەیە بانگەشە بکەین یاخود ئەوە لە ئاینی ئیسلامدا قەدەغەیە لە لای مە هەر سنوورە کە نایبەزێنین و ناڕاستی لەگەڵ خەڵک ناڵێین. ئەگەر دنیا لە فکرم چوو پرسیارەکە لۆم دووبارە کەوە پێم خۆشە دوو هەڵوەستەیەکی دیکە باشە. بکەم لەسەر ئەو پرسیارانەی ڕابردوو باشە. دەربارەی یەکڕەنگی سۆران ئەم پێم خۆش وەکو مێژوو خەڵک بیزانێتن تەبەن سۆران لە ئێستا و لە ڕابردووشدا یەک ڕەنگ نەبووە قەتش یەک ڕەنگ نابێ یەکلاش نابێتەوە بۆ لایەنێکی پێوە نیشاندراوە ڕاست بەڵێ بەڵام لە سەرەتای ڕاپەڕین برادەرانی پارتی کەمینەیەکی زۆر کەم بوون لە سۆران لەو دەڤەرە کەمینەیەکی زۆر کەم بوون ئەتوانم بڵێم زۆرینەی پێکهاتەی سۆران ئەو کاتەی لەگەڵ برادەرانی یەکێتی بوون بزوتنەوەی ئیسلامیش وجودێکی باشی هەبوو لێرانە شەڕی ناوخۆ وای کرد کە بە پاڵپشتی هێزی دەرەوە و هێزی ئەو لاولا کە ئەوجا بە نیشتەجێکردنی خەڵکانێکی کە غەیری مەسەلەن خەڵکی باڵەکایەتی و ئەوانە بوون لە سۆران وای لێکردو کەوا نیشان بدرێت کەەوە یەکلا بۆتەوە بۆ لایەنێکی سیاسی ئەوە خاڵێکە خەڵک لە بەرچاوی بێتن. ئەوجا ئەگەر ئازادی هەڵبژاردن هەبێ ئازادی هەڵبژاردن هەبێ ئەلەو سۆرانە بۆت دەردەکەوێتن ئەوانەی کە لاف و گەزافی ئەوەی لێدەدەن کە سۆران یەکلا بۆ تۆ یەک ڕەنگە وانە حتا لە سۆرانیش لە غەیری سۆرانیش ئێمە بە مەعلوماتەوە ئاگامان لێ لە بۆ کەرنەڤاڵەکانی خۆیان لە شوێنەکانی دیکە بە پاس خەڵک دێنن پارەیەکی زۆر زەبەلاح سەرف دەکەن بۆی کە ئەوجا هەمان هەمان ئەتوانم بڵێم سیاسەتی حکومەتی بەعس کاتێک کە مەسولی منەزەمەیەکی دەهات یان سەرکردەیەکی حزبی بەعس دەهات بە زۆری هەموو قوتابخانەکانیان تەعتیل دەکردن و بە زۆری ڕاپێچیان دەکردنەوەی نێچن موچەی دەبڕینەوەی نێچن فەصلی دەکەین ئێستا شەمان شتە لێرانە لە غەیری ئێرەش ئەمە بەستی منجا یعنی بۆ نمونە مۆزەفێک مامۆستایەک بە ناچاری ئاڵایەکی دەدەنە دەست دەڵێ کاکە بەخوا لەبەر قوتی ماڵ و منداڵ مەدەنە بەخوا نە دەنگیشی پێ دەم نە قەناعەتیشم پێیەتی ئەوە بزاندرێ باشە ئەوە یەک دوو من دەستخۆشی لە هەردوو مامۆستای خۆشەویستم دەکەم ئەو جەماعەتی بایکۆت جەماعەتی بایکۆت لەو سۆرانە دەنگ بدەن تای تەرازووی ئەو جارێ دەردەکەوێتن کە ئەوانە کەمینن کەوانە کەمینن بەڵام بەداخەوە ئەوان وایان لە گوێی خەڵک چرپاندووە وایان قەناعەت بە خەڵک کردووە کە دەڵێن کاکە گیان ئەتۆ دەنگ بدە یان نەدەی هەر وەکو یەکە وەکو یەک نییە وەکو یەک نییە کاکە مشکلە نیە دەسەڵات تەسلیم ناکەیت و ئەزام تەسلیمی ناکەی بەڵام با دەرکەوێت کە تۆ ئینقلابچی با دەرکەوێت کە تۆ قۆرخکاری با دەرکەوێت کە تۆ بە زەبری هێز هێز و پارەت لەبەردەستدا نەبێ خەڵک نەعلە بارانت دەکات ئەوە ئەو ئەوجا ئەوەی کە جەنابی مامۆستا موسلیم خوا پاداشی داتەوە خاڵێکە پێم خۆشە هەموو خەڵکی کوردستان چاک هەڵوەستەی لەسەر بکەن بۆ بۆ کابرایەکی مەسیحی بۆ کابرایەکی مەسیحی دروست بێ کە دینەکەی منحەریفە دەستکاری کراوە خوای گەورە اعترافی پێ ناکاتن بۆ بۆی طبیعی بێتن لە دەرسی ئاین بچێتە دەرەوە مامۆستا ناتوانێت محاسبەی بکاتن و ئەسڵەن ئیمتیحانیش نییە لە دینی لە پەروەردەی ئیسلامی بۆ کابرای مەسیحی یعنی دەرچووە ئەو سەد لە سەتی و هیناوە بەس بۆ بۆ کابرای مسلمان دەبێ واجبە لەسرت کە ئەسڵەن دین نییە مەزهەبێکی منحەریفی یەزیدی و غەیری یەزیدی ئەوانە دەبێ هەمووی لەبەرکەی و دەبێ بشنووسی کە قەناعەتیش پێ نیە کە هەندێک شت ئەگەر بە قەناعەت وەڵام دێوە لە دینەکەشت هەڵدەگەڕێەوە یعنی کاکە ئەوانە نەک دنیان تێکداوین دیارە قیامەتەکەشمان لە دەست دەن ئەو پرسیارەی بەڕێز باشە بەبیرت ما بەبیرم ماوە زۆر باشە ئەو پرسیارە مامۆستا گیان بەڵێ گیان ئەو مەسەلەی عەڕەبیم بەفکر دێنیتەوە بەڵێ ئەو مەسەلەی عەڕەبیم بەفکر دێنیتەوە دەڵێ ضربنی وبکا بەڵێ سەبقەنی وەشتەکە ونیا دەڵێ لێی دام و دەستی کردە گریانێ پێشی میشغاری داکرد حاکمی شکایەتیشی لێ کردم جاوەرە ئەو ئەوەی لەوەی دەرینە کاچی خۆم ئەوانە سی و قسوور ساڵە دەسەڵاتدارن لە وڵات دەستیان بەسەر هەموو خێر و بێری ئەو وڵاتە داگرتووە ئەوجا تەماشەکە باوەڕت هەبێ من لەو ئاخرێک کە نەوت تەسلیم کرا ئەمنە کۆ ئەسحاب الکەفم لێ هاتبوو چۆن ئەسحاب الکەف 300 و قسوور ساڵ خەویان لێکرد هاتنەوە دنیایەکی دیکە بوو گۆڕا بوو بەیانی هەستام سەرۆکی حکومەت دەیگۆ ئای لەو دەستکەوتە گەورەیەی ئای لەو لەو خێر و بێرەی ئەمە گەورەترین دەستکەوتمان دەستکەوتە نەوتمان تەسلیمی بەغدا کردووە سەرۆکی هەرێم بە هەمان شێوە وەزیرەکان بە هەمان شێوە پەڕ ئای خۆ بتو خۆم تەماشەم کرد گوتم باشە وەڵڵاهی دەستان خۆش بێ ئەو نەوتەتان لەبەردەستی کۆمەڵ و یەکگرتوو دەرهینا تەسلیمی بەغداتان کردەوە ئێ باشە نەوت خۆ لەگەڵ یەکگرتوو کۆمەڵی نەبووە کاکە نەوت لە کنەنگۆ بوو باشە هەر ئەو پەرلەمانتارانەی ئێمە کۆمەڵی دادگەری لە بەغدا پەرلەمانتارەکانی دیکە هاواریان دەکرد دەیانگوت بابە گیان بکەنە خاتری خوا ئەو نەوتە تەسلیم کەن بۆی موچەی موچەخۆران بێتن موچەکە نادەن نەوتەکە ئەوان دەیان برد قۆرغیان دەکرد دابەشیان دەکرد دەیان دزی تەسلیمیان نەدەکرد و دەیانگۆ ئەو کەسەی کە باسی تەسلیمکردنی نەوت بک بە بەغدا خائینە لەگەڵ ئەو وڵاتە خۆفرۆشە خاک فرۆشە باشە بۆ کە ئەتۆ کردت بویە پاڵەوان بویە بویە نازانم چی بویە فریادڕەسی ئەو وڵاتەی ئەوجا چاوی چاوم ئێمە لە سایەی حکومڕانی ئەو چەند ساڵی ئەوانە کردویانە لە بەغدا من ئەو قسانەی کە لێرە دەیکەم بە شاهیدی بەشێک لەو برایانم کە لێرە دانیشتون بە پرسە بەرپرسە باڵاکانی ئەو حزبانەشم گوتووە. مە لە سایەی حوکمڕانی سەقەتی ئێوە لە بەغدا قەزیەی کوردیتان بچوک کردۆتەوە. بۆ؟ چونکە چونکە ئەو قسەی دەکەم کە بەڕاستی من خاوەنی قسەی خۆم میلەتی کورد میلەتێکی خوێندەوارە میلەتێکی ڕۆشنبیرە میلەتێکی جەریئە بەڵام لە سایەی دمکە دمکی ئەو لایەنانە نەخوێندەوارێک و کەسێکیان دەبەن دەیکەنە سەرۆکی وڵات کە ئینسان شەرم دەکا بڵێ ئەوە نوێنەرایەتی میلەتی کورد دەکات بە هەموو پێوەرێکیەوە بە هەموو پێوەرێکیەوە ئەوجا ئەوەندەی کە شەڕیان بووە لەسەرەوەی کە چێ بێتە جێگری سەرۆکی پەرلەمان ئەوەندەی کە شەڕیان بۆ چێ بێتە جێگری بۆ نمونە وەزیری دەرەوە چێ بێتە وەزیری نزانم چی چێ بێتە جێگری سەرۆک وەزیران لەسەر مادەی 140 ئەوەندە شەڕیان نەکردووە نەک شەڕیان نەکردووە نیوەی کوردستانیان تەسلیم کردەوە بە بەغدا ئەگەر ئێستا ئێمەی ئیسلامی ڕۆڵمان هەبایە لە تەسلیم کردنەوەی ئەو نیوەی کوردستانە بە بەغدا قەسەم بەخوا بەردەبارانیان دەکردی باشە بەڵام تەقەی سەریان دێت. ئێستا لە حاڵەتێکی بەو شێوەدا بۆ نمونە ڕۆژی هەڵبژاردن ڕۆژی دەنگدەرە ڕۆژی هاوڵاتیە بە چ شێوەیەک مامەڵە بکە ئەو بارە لاڕە ڕاست کاتەوە یعنی خۆ بارودۆخەکە دیارە ئەوەی کە باسی دەکەی ڕوونە وەڵی مامۆستا گیانە من دەڵێم مەسەلەی هەڵبژاردن ینی هەموو ئەتوانم بڵێم ئەو حکامە پێنج ئەو ئەحکامە پێنج وەکو بڵێ پێنج پایی لەسەر ئەوە دەبێتن کۆن چۆن لەسەر بابەتە فقیەکانی دیکە دەڵێ پێنج ئەحکامی لەسەر تەڕەتوب دەکاتن واجب و سنت و حەرام و مەکروه و جا ئیباحە و هەموو شتێکی ئەو هەڵبژاردنەش وایە بۆ ئەو کەسانەی کە هەتا ئەو لەحزەیەی بڕیاریان داوە دەنگ بەو دەسەڵاتانە بدەنەوە، دەنگ بەو ئەحزابی عەلمانی بدەنەوە و دیسانەکە لەگەڵ ئەو هەموو گەندەڵی و لەگەڵ ئەو هەموو شتێک کە لە منوت و چاتر دەزانن حەرامە دەنگ بدات. حەرامە دەنگ بدات. خۆی گوناهبار دەکات، دیسانەکە ئەو خەڵکە مسەڵەت دەکاتەوە. بۆ؟ چونکە دێتن بە منوت و دەیفرۆشێتەوە. دەڵێ کاکە ئەو خەڵکە منی هەڵبژاردووە. دیارە ئەمنی دەوێم. دیارە بە سیاسەتی من ڕازییە. ئەوجا بەڕاستی ئەو کەسەی کە لە ماڵەوە دانیشتووە ئەو کەسەی کە لە ماڵەوە دانیشتووە دەنگ نادا بە بە حجەی ئەوەی کە ئەوانە خیانەتکارن کە ئەوانە مەسەلەن خیانەتیان لەو وڵاتە کردووە بەڕاستی گوناهبار دەبێتن لەبەر بە دەنگی وی لەوانەیە گۆڕانکاریی گەورە دروست بێتن بە دەنگی وی لەوانەیە ئەو لاف و گەزافی بەلای کەمی زۆرینەی لێ دەسەندرێتەوە ئەوجا بۆ خەڵکێک کە دەزانێ بێتە مەیدان دەنگ بە خەڵکێکی داوێن پاک و دەست پاک و ئەوە بداتن بەڕاستی ئەتوانم بڵێم دێتە بابی واجب کە بێتن مناسەرەی خەڵکی حەق بکات جا ئەو جارەی ئەو شوبهەیە کە بڵاو دەکرێتەوە مامۆستا محەممەد وەڵا کاکە هەر لەو کە ئەوەندە دروستە گە بزانن حیزبە ئیسلامیەکان بچن لە پەڕلەمانی تەتبیقی شەریعەتی خوا دەکەن هەنجین دروستە بچی دەنگیان پێ بدەی بەڵام کە تەتبیقی شەریعەتی خوا نەکرا ئەتۆ لە کوێ دانیشتووی عەزیزەکەی خۆم ئەتۆ لە ژێر سایە دەوڵەتێکی کوفر دانیشتووی لە ئەوروپا لاقت لێ درێژ کردووە هەمووی حکم بە کوفر دەکا بەرنامەی ئیسلامی لا ڕەفزە ئەتو بۆ ڕێ بە خۆت دەدەی لەوێن دەرێ ئەوجا یەک شت زۆر گرنگە مامۆستا گیان لە هەموو وڵاتە ئیسلامیەکانی خۆمان تطبیقی شەریعەتی خوا ناکرێتن بەڵام هەموو عولەمای معتەبەر لەسەرەوەی متفیقن دەڵێن پێویستە واجبە لەسەر مسلمانان لە هەڵبژاردن بەشدار بن بۆ بۆ دوو شتان چکە مەناتی شەریعەت مەناتی شەریعەت بۆ ئەو دوو شتانەیە یەکەم کەمکردنەوەی خراپەکان کەمکردنەوەی خراپەکان وەکو باسمان کرد لە پەرلەمان لە وەزارەتەکان لە شوێنەکانی دیکە دوو زیادکردنی چاکەکان ئەوەش بەچێ دەکرێ بە خەڵکێکی پاک دەکرێ بە خەڵکێکی باش دەکرێ ئەو جا من یەک خاڵی دیکە کە پێم خۆشە شاڕی پێ بکەم مامۆستا محەممەد واللهی زۆر ئەگە و خەڵکە تا ئێستا تێنەگەیشت بێتن قەناعەتمان قەت قەت تێناگات کاکە با تۆزێ ئاستی سەقافەتی خۆمان بەرزکەین و مامۆستا محەممەد ئەو خەڵکەوە دانیشتوە لێرانە ئەرێ کاکە لۆ چەپڵەکی لێ ناردەن گۆشت بۆ خۆمەش قسا ناکەین ونیە نامە بەس نیە چەپڵەی لێدەن یعنی تۆ خوای سەقافەتی و خەڵکە ئاوای لێ بێ ئێستا منەوە قەمسەڵم دەبەدا بێ ونیە قەمسەڵی داکەنم قەمسەڵە داکەران چەپڵەی بۆچی جویندان چەپڵەی بۆچیە کاک والله حەقی وایە بگریەی قسم بەخوا حەقی وایە بگریەی مایکی بشکێنم کاکە وەڵی دەبی بڵێ وەڵی کاکەەوە دیارەوە ئەوە شتێکی دیکە دەبی محاسبە بکرێت نابەت دیتم مامۆسا یعنی تو دەبێ بێی مامۆستا محەممەد یعنی کاتێک کە تو ئاستی سیاسیەکانت ئەوەندە بێتە خوارەوە ئەو بەو بڵێتن وشتر و ئەو بەو بڵێ نزانم نزانم چی و ئەو جوێن بەو بدا یعنی چێ دوایش دەستم. حملەیەکی باشمان کرد وەنیا کاکە کاکە حملەی باشی چیت کرد وەڵا حەیای ئەو میلەتەشت برد هەموو ساڵی خەبات و شۆڕش و قوربانیدانی ئەو خەڵکە تێناوەتە ژێر پرسیار لەبەر ئەو خەڵکە ئەوانە بناسێ و ڕجام وایە کە چوە سەر سندوقی دەنگدان زەمیری خۆت مرتاحکە کوڕە بەلای کەمی دەنگ بدە خەڵکێکی داوێن پاک دەم پاک بابە وەڵا مە هەر هەر پێم ناکرێ قسەکان دووبارە کەمەوە نەک بیان کەم لەبەرەوە هیوادارم ئەو خەڵکە زەمیر خۆی مرتاح باش دکتۆر ژیان دەبینین ڕۆژانە لەو دەڤەرە و لە شوێنەکانی دیکەش خەریکی ئەوەن کە پرۆژە زۆر دەکرێتەوە هەر بە فعلی و کرداریش شتەکە بەو شێوازەیە و بەشی دووەمی پرسیارەکەم ئەو دەڤەرە چ پرۆژەیەکی تێدا نەکراوەتەوە کە دەبێ دوای ئەوەندە ساڵە داوای بکەین کە پرۆژە بکرێتەوە کە ئەسڵەن ئەوە کاری سەرەکی دەسەڵاتی جێبەجێکردنەوەیە کە خزمەت بکات کە ئیش بکات. بەڕاستی وەکو جەنابی مامۆستا مەڕوان باسی ئەوەی کرد کە هەندێک تەسەڕوفاتان دەکەن ئەو تەسەڕوفاتانەی ئەو سەرکردانە وا پیشان دەدەفەکان نما ئەو میلەتیان زۆر پێ یعنی دوور لە ڕووی هەم لە خەفیفە عینی دەگەڕمەوە سەر کەلیمە قورئانێ فاستخف قومه فاطاعوه بە سوک تەماشای خەڵکی دەکەن خەڵکیان پێ اعتیادی خەڵکیش پێ یعنی عقل سوکە خەڵکیش بە گوێیان دەکا انهم كانوا قوما فاسقین خوای گەورە فەرمی هەر کەسێک لە بەرامبەر کەسێکی خۆی پێ گچکۆکە بی و ئەوی پێ گەورە بی و ئەوانە قومێکی بەگوێی بکە ئەوە قومێکی فاسقن دەبێ قومی مە لە فسق لە فسق دەرچێ بەڵام ئەوە چێن ئەوانە ئەو ڕەش و ڕووتەن کە چاوەڕێی سەرەمانگان لە بۆ معاشنە چاوەڕێی بە فێریان کردوون وا ڕایان هێناون وا پەروەردەیان کرد لە خیلالی 33 ساڵە کە هەر ئێمە هەموو شتێکین هەر قسەی ئێمە تەواوە هەر هەموو شتێکی ئێمە دروستە ئەوجە کاتێک حکوومەت ئەتو حکوومەتی پێک دینی مەسەلەن وەزارەتی ئاوەدانکردنەوە و ڕێگاوبان کاتێک لە مەسەلەن ئەوڕۆکە ڕێگایەک ئیفتتاح کرا لە حاجی ئۆمەران بەڵێ دوو کیلۆمەتر و نیوە چاردە ساڵە پێوەە چاردە ساڵە بەردی بناغی لۆ دانرا پاش چاردە ساڵان دوو کیلۆ نیو کرا لە چۆمانی لە بۆ حاجی ئۆمەران بۆیان هەموو تەرک کرد بەس دوو کیلۆمەتر و نیویان کرد ئەوڕۆ چەپریان لۆ لێدرا لە بەرەوەی ئیفتتاح کرا والله ئەمن بە ئەمە ئیسلام بە ئێمەی گوتووە جەنابی مامۆستا عەلی باپیریش بە ئێمەی گوتووە وەکو تاکید کردنەوە فەرمی بەشتی باش بڵێن باش وەڵا شتی باش باشە جادەی جوان و باش باشە بەڵام کاکی خۆم ئەوە حکومەت کردێتی ئەوە حیزب نەیکردو ئەگەر بڵێ ئەمە وەکو حیزب حکومەتین ئەسڵەن لەوانەیە وەزارەتی ئاوەدانکردنەوە هەر وەزیری وان نەبی ئی بزنەوەی گۆڕان بی لەوانەیە دەبوایە وەزارت دەبا بزنەوەی گۆڕان برێ وەڵا منەوە ڕۆ ئیشەکەم کردیە لەبەرەوەی ئەو وەزیر ئەو وەزارەتەم عاید بووە نەک یەکێک بهێ خۆی بکاتە ئیشی خۆی ئیشی هەر هەمووان بکاتە ئیشی خۆی ئەو یەک بەڵێ باشترین پڕۆژە لەو مەملەکەتەی کە بەردی بناغەی لۆ دانراوە لە ساڵی 1970 وە کە سەدی بێخمەیە 6 کیلۆمەتر لە هەولێرێ دوورە باشترین سەدە لە شەرق لە شەرق الأوسط یەکەم سەدە لە هەموو عێراقێ حکومەتی عێراقێ لە سەتا هەفتای کردیە ئەو سەدە چەند مشکلەیەک لۆ حەل دەکا مشکلەی کارەبات بۆ حەلەکە مشکلەی تحکم بە فەیضاناتە کە ناغڵی لافاو شتیوانێ دروست ببی مشکلەی ئاوت بۆ حەلەکە کاکە دە ساڵیت کە ئاو نامینی خەڵک بخواتەوە کوا ئاو لێرە قورآن نافەرمێ قل أرأيتم إن أصبح ماؤكم غورا نا مەگەر ئەو ئاوە بستە بن زەوی فمن يأتيكم بماء معين لە هەولێرێ لە 70 مەتری ئاو بەدەر دەکرد ئێستا لە 700 مەتری سویتە خوارد ئێستا ئەو بیرەی لە کن ماڵی منە 700 مەتر بوو ئێستا سویتە خوارد ئاو نەما دەبێ هێشتا لێدن بستە خوارد پاش 700 مەتر تو بە تەمای چی کوا ئاو زێی گەورە گەورەترین زێ لە عراقێ گەورەترین لقە کە بڕژێتە ناو ئەوانی کە دەڕژێن ناو فورات و دیجلەی ئەوە ساڵەهای ساڵە بەلاش دەڕوا حکومەتی عێراقی هاتیە بە پارەی خۆی بە گیرفانی خۆی جارێکی دروستی لە 79 دەستی پێکرد لە شەڕی عێراق و ئیران ڕاوەستا لە دوای شەڕی عێراق دەستی پێکردو لە ئینتیفاضەی ڕاوەستا ئەو دوو ئەفەندیانە چون بە تەوقیعێکی فرۆشتیان هەموویان لە حکومەتی ئیرانی و هەمووشتیان فرۆشت و دزیان و خواردیان لە علنا جهرا نهارا خواردن لە پێشتاوی ئەو خەڵکەی یەکەم ئیشیان خواردنی سەدی بێخمە بوو یعنی کەسێک بدایەت ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا ئەوەی لە ئێستای کۆرە بی لە قیامەتی هەری کۆرێ و ڕێگاشی لێ تێک دەچی ئەوەی بیدایەتەکەی بە دزیە دەست پێکردبی دەبینی هاتەکەی بە چ کۆتای پێ بە پێشبینی لەبەر چی تەواو ناکرێ یعنی یەکەم جار گوتیان وەڵا سەدام حسێن بەتەمایە ئەو سەدەی دروست بکا سۆرا و بادینان لێک جودا بکاتەوە، تەحەکوم لەسەر ئەو هەندەک مەناتقان بکا، لەوانەیە هەندەک مەنتقەی بارزان و ئەوانەوە بەر بکەون. تەبعەن یەکەم جێ ئەو سەدە کە من باس دەکەم، داکۆکی کارش دەبم بە ئیزنی خوای گەورە لە پەرلەمانی عێراق لە دروستکردنی ئەو سەدەی، یەکەم شوێن کە بەبەری بکەوی شوێنی لەدایکبوونی خۆمە. گوندی خۆم یەکەم شوێنە کە کە خۆشترین ئیمامی شیرازی ئەفەرمێ لەو دنیای کەس بە ئیشی خۆ ڕازی نییە هەموو کەس بە مەوتەنی خۆی ڕازیە ئەمن مەوتەنی خۆم لەکن خۆشەویسترین شوێنە پاش مەکە و مەدینە و بەیت المەقدسی بەڵام ئەو گوندی خۆم یەکەم جێ بەبەر دەکەی بەڵام مەسلحەتی عام کاتێک مەسلحەتی ئیسلام و مەسلحەتی مسلمانان و مەسلحەتی خەڵک ئینسان ڕەچاوی کرد دەبێت تەسلیمی واقعەکەی بی ئەو بێخمەیە یعنی خەزینەیە کە خوای رب العالمین لەو منطقەی لە بۆ ئێمەی دانایە بە من دەڵێن ئاخر وەڵا بەستی دیکە دروست دەکرێت ئەو بەستانە هیچیان نەک جێگەی بێخمە ناگرنەوە ئەسڵەن بە چارێژی بێخمەش هیچ مشکلێکیان پێ حل نابی ئەسڵەن ئێستا ئەو بەستانەی دروستیان کردون ئاو نەمابێتە ناوی ئێستا ئەوەی سماقولی ئەوەی لە هەولێر تێدەپەڕی لە بینی هەولێر و سماقولی گۆمەسپان ئاو نییە لەوە تێ دروستیان کردە خوا ڕەحمی کرد بارانیش ناتێ خوا ڕەحم کە باران بێ وزارێ یعنی بارانیش نەما ئێستا ئەو زەی بادینان ئەمە پێ دەڵێن زەی بادینان لە بادینان پێ دەڵێن زەی سۆران زابلع لە زەی گەورە چەند ساڵە ئەو ئاوە مبارەکە بە بەلاش دەڕوا ئەو ئاوە سازگار و خۆشە ئاوێکی شیرنە نەخوێنەی شتەکە ئینجا بێجگە لەوەش زۆر مەشاکیلی دیکە لەو منتەقانە هەیە ئەو خەڵک دەیبینی بە چاوی خۆی بەڵام کەس دەنگێ ناکا دەنگ نەکردنی ئەو خەڵکەش لەبەر چەند شتەکانە یەک خەڵک نایە وەزعەکە بشڵەژێ و هەروەها خەڵک نایەوێ ئەو منتقەیە دووبەرەکی تێدا تۆخ ببێتەوە خەڵک حەزی لە پێکەوەژیانە خەڵک حەزی لە برایەتیە خەڵکی ئەو مەملەکەتی خەڵکێکی میوان دۆستە خەڵکێکی مسلمانە خەڵکێکی خواناسە خەڵکێک حەزی لە شەڕ و ی خەیاڵ نیە دروست کرایە وەهم نیە دروست کرایە کە ئەگەر ئەمە دەسەڵات دار نەبم لەو لای فلان دەسەڵات دار نەبی ئەوە خەڵک تووشی گرفت دەبی هەرێمی کوردستان لە دەست دەدی سیادەمان لە دەست دەڕوا ئەوە وەهم نیە دروست کرایە. وەڵای پێشی وان زۆر باشتر بوو حەتمەن ئەوانش بچن بە پێنج ڕۆژان زۆر زۆر باش وەکو سە ساڵی حکومی ئەوان لێ دێتێ لەبەرەوەی ئەوانە وردە وردە ئیشیان کردێ لەسەر دروستکردنی تەبقات تەبقەی بڵند و تەبقەی نەوی بڕۆ لە نەخۆشخانەیەکی لە تەعیناتێکی گسکۆکەڕا دەست پێ بکە یەک نمونەت لە بۆ دینەوە لەوانەیە کاک یوسف لێرانێ بی دەزگایەکمان هەیە پێ دەرێن دەزگای مین دەزگای مین هەر هەمووی هەر هەمووی عقدن هەر هەمووی گرێ بەستن یەک کەسی تێدا نیە تەعین ببی ئەوانە ئیش دەکەن ئەوانە لە ناو مینی ئیش دەکەن ئەوانەی لە بن سێبەرێش دانیشتن لە تەبقەی سەرەوە هەموو ئەوە لە بن سێبەرەوە هەموو تەعینن معاشیان لۆ دێت ئەوجا جاری وا هەیە دوو مانگ سێ مانگ دە مانگ ڕای دەگرن لە هەمووش ناخۆشتر ناوێکی دینم لەو سۆرانەی بە ناوی کاک بەختیار مینێکی بەدەستدا تەقیەوە پارچە پارچە بوو مرد تەماشای نە معاشیان دا ماڵ و منداڵەکەی نە لۆشیان بە خزمەت حیساب کرد و ئەوانەش لەوێنە هەمویان پێیان گوتێ یەک ڕۆژتان لۆ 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 بە خزمەت حیساب ناکرێ نەکەوە ئێستا بڕۆ کەرتی تەندروستی لێرەوە معاون طبی لێنە چەند پەرستار و شتوای لێ هەمووی تەوقیعیان پێ کردوون ئیمزایان پێ کردوون ئەگە سەد ساڵیش لەو نەخۆشخانەی دەوام بکەی نابێ یەک ڕۆژی یەک ڕۆژ لە بۆ حساب بکرێ یعنی ئەو خەڵک بە خەفیف دانان و ئەو خەڵک پێگچکۆکە بوونە ئەو دەبی بچی دەستیشان ماسکی هەتا بەس ناوت بنووسن لە نا لەسەر ناو نووسنیش دەبی لەسەر سەد واستەش زمانی بکەی لەسەر زمانی وان ئەوە حکومەتی عێراقە کە دامەزراندنی نییە. جا ئەوە تەسەڕوفاتی ئەوانە وایان کرد ئەدی لۆ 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 دانانی سەفارەتەکان ئەوە ئێستا حکومەت تەواو بوو 16 16 17 سەفارەتیان بە بەرکەت لەو ڕۆژانە فەوری تەوزیعیان کرد لەسەر خۆیان و خەڵکی خواسی خۆیان دانا و ناردیانە ئەو وڵاتانە لە سلکی عەسکەری یەک ڕۆژ ڕانەوەستایە برادەرێک دەناسم لە شوێنێک گوتی هەموو شوێنێک دێت دێتە بەردەستی من گوتی یەک ڕۆژیش مامۆستا تەعینات ڕانەوەستا بەڵێ. بەردەوام خەڵکی تەعین دەکەن بەس بە تەلەفۆنێکی باشە مامۆستا موسلیم ئەگەر بێت و نوێنەرایەتێکی ڕاستەقینە هەبێ بێگومان ڕەنگدانەوەی دەبێت لەسەر زۆر کەرت لە لە نێو خەڵک بە تایبەتی با باسی کەرتی پەروەردە بکەن کە بەکرداری لەناو ئەو کەرتەی چۆن بکرێ خەڵک دەنگ بە نوێنەرانێک بدات کە نوێنەرانی ڕاستەقینەی خۆی بن دواجار لە کەرتی پەروەردە لە تەندروستی ئەوانە ڕەنگ بداتەوە کە جۆرە پرۆژە یاسایەک بچێتە پەرلەمان و ببێتە یاسا کە دواجار ئەو شیرازەی جوانی کۆمەڵگە تێک نەچێ. وەڵاهی ئەبێ خەڵک یانی کاتی ئەوە هاتووە خەڵک لەو غەفڵەتە بەخەبەر بێت ئەو خەڵک لە خەمی خۆی دابیت هەر سێکتەرێک ئەبینی لە هەر وڵاتێک بەژێر فلتەری ئەو تێپەڕیت پەروەرە تێپەڕیتن بینی دکتۆرە مهندیسە سەرۆکە کە مەحامیەکە مدیر عامێکە لە مدیر ناحیەیە مدیر قایم قامێکە محافیزێکە هەمووی ڕۆژێک لە ڕۆژان لە بەردەستی مامۆستا پێگەیشتە و ڕۆیشتە ئەگەر ئەو سلکە سلکی پەروەردە دیسان دێمە ئەگەر هات وەکو خۆی ڕۆیشت کەسانی باش پەروەردە ئەکاتن ئەو کەسە باشە کە پەروەردە کە چۆ کۆمەڵگا لە ناو کۆمەڵگا لە هەر شوێنێک دانی خەڵکانێک پەروەردە ئەکاتن بە ئەمانەتەوە سەیری ئەو دام و دەزگای ئەکاتن خەڵک خەڵک دەرفەتێکە ئێستا لەبەر لەبەر لەبەردەمیاندایە ئەگەر ئەگەر ئەیانەوێت یعنی مناڵەکانیان. ئەندامانی خێزانیان نەفەوتێت سەقەت نەکرێت با لە ئێستاوە بڕیار بدەن کەسانێکی دڵسۆز کەسانێکی باش بنێرنە ئەو شوێنانەی کە بڕیاریان بەدەستە کاتێەوە هاتو یعنی خەڵک ئەزانێت کام کاندید باشە کام کاندید خراپە کام کانی کانێکی پەروەردەیە کام کاندید کانێکی پەروەردەیی نییە خەڵک ئەبێت ئەو بە جوانی لێکیان جیا بکاتەوە ئەو کەسانە بنێرنە ئەو شوێنانە کە بڕیا دەرئەکەن بۆ چارەنووسی ئەو میلەتە بە تایبەت لە لە کەرتی پەروەردە تو سەیریکە هەموو ئەوانی کە وەزیری پەروەردە بوون نەمبینەوە یەک ڕۆژ وەزیری پەروەردە مامۆستا ببێت مامۆستا نەبووە کەسانێک دانێت کە لە پەروەردە شارەزانیە ڕاوێژکار لۆ خۆی دانێت بە ڕاوێژکار ئیشی بەڕایکردن ئەگەر مامۆستایەک بۆ نمونە لە گوندەکان لە دێهاتەکان مامۆستا ببێت معاناتی مامۆستای بینی بێت کاتێک کە داواکاری مامۆستایەک ئەسە پێشی ئەزانێت کویشەکە لۆ جێبەجێ کاتن بەڵام جەنابی وەزیر ڕۆژێ مامۆستا نەکردیە نازانی سەرما و گەرمای ئەو گوندانە چییە ئەو نازانێ کێشەی پەروەردەیی چییە کە نەیزانی ئیدی کێشەی دێتە دێتە بەردەمی کێشەی مامۆستایەک زۆر بە ئاسای تەماشا کات لەوان ینی احتیبارش نەکاتن لۆیە ئەو کەسانە بە ئاماز دائەنێن قسەیەکەی ئەڵێ خطأ الطبيب تحت الأرض دکتۆرێک هەڵێشی کرد کەسێکی کوشت و شاردیان و خلاص نەفرێک بوو خطأ المهندس تقع على الأرض مهندس بینایەکی دروست کردن بینا دائرمێت بینایەکە و ڕووخایە بەڵام خطأ المعلم يبقى على الأرض في الدوام ئەوەشان فعلا بە ئامانج گرتی ئێستاکانی کەسانێکن لە ئەوەی کە سێکتەری پەروەردەیە جا قوتابخانە و غیری قوتابخانەش فعلا کەسانێک دانراون بە ئامانج گیراون هەر لە بەڕێوبەرەکەی ڕابگرە هەتا و کەسێک کە پەروەردەی کاتن کەسانێکن وەڵی لە ئاستی پێویست نین بەو ئەرکە هەڵنەستاون کە ئەرکی پەروەردە قورسترین ئەرکە لە سەرشانی مرۆڤ کە دانرابێت چونکە کێشەی پێغەمبەران سەلامی خۆیان لەسەر بێ دەگەڵ خەڵکان چی بووە پەروەردەکردنی ئەو خەڵکەی بووە لە ڕووی عەقیدە لە ڕووی کلتور داب و نەریت لە ڕووی عیبادەت لە ڕووی هەڵسوکەوت لە ڕووی ئەخلاق زۆرترین کێشانی خەڵک ئەوە بووە ئێستا هەمان ئەو کێشانە بەڵکو بە زیاترەوە بە ئەنی زۆر ئاڵۆزتر ئێستا لە ئارادانە کە ڕۆژانە یعنی خەڵک بەرەوڕیان ئەبێتەوە تووشیان ئەبێتەوە بۆیە بێ خەڵک ئەگەر ئەگەر خەمخۆری خۆتی خەمخۆری کەسوکاری خۆتی کەسانێک هەڵبژێرن فعلەن کەسی کەسی پەروەردەین بەوەی مەنهەجێک دابنێت مەنهەجێکی پەروەردەیی کە خەڵک لەسەری بنیات بنرێت. سپاست دەکەم. بەڕێزان و خۆشەویستان بەشی یەکەمی بەرنامەکەم بەرەو بەغداد تەواو دەکەم دوای وچانێکی کورت دەگەڕێمەوە خزمەتتان دواتر ئەو بەڕێزانەی کە لەگەڵ من هەندێکیان وەردەگرم چ بە پێشنیار چ بە پاڵپشتیکردن لە لیستی 285 کۆمەڵی دادگەری. دووبارە سڵاوتان لەبێ خۆشەویستان بەشی دووەمی بەرنمەکەم بەرەو بەغداد تەواو دەکەم و وەک بەڵێنم دابوو بەشێک لەو بەڕێزانەی کە ئەندام و لایەنگر و دڵسۆزن لەم سنوورە دڵسۆزی کۆمەڵی دادگەرین وەردەگرم لە مامۆستا سیامە دەست پێ دەکەم فەرموو مامۆستا. بەناوی خوای گەورە میهرەبان بەخێرهاتنی کەناڵی ئاسمان پیام بکەین و بەخێرهاتنی ئەو مامۆستا بەڕێزانە و ئەو خوشک و برایانەش ئەکەین. وەڵا سێ پرسیارم هەن پرسیار یەکەم تێکەڵچێشەکەم دۆخی بازاڕی زۆر تێکچووە مامۆستا کار و کەسابەت نەمایە دەسەڵاتیش پارەکی زۆر زەبەلاح لەو ڕیکلامی هەڵبژاردنەی بەکاردێنی لە کاتەشیدا ئەڵێی پارە نیە لۆ موچەی ئەوە وەڵامی جەنابت چیە لۆ پرسیارێ لۆ مامۆستا مەڕوانی باشە مامۆستا لۆ جەنابی مامۆستا مەلا ئەحمەد سۆفیش وەڵا پێم خۆشە بزانم شارەزای زمانی عەڕەبی تا چەندە؟ پاشان بوونی زانای ئاینی، زەرورەتی بوونی زانای ئاینی لە پەڕلەمانی و جەنابیشت تاکە زانای ئاینی لە سنووری پارێزگای هەولێر کە کاندیدی لۆ پەرلەمانی عێراق. پرسیارەکی کە لۆ مامۆستا موسلیم هەندێک لە بانخوازی ئی مەحەلی و ئی برێن غەیرە مەحەلیش خەڵکی سار دەکەنەوە یعنی زاروا ئەهلی مزگەوتە ئالی نوێژ و جمعە جەماعەتە خەڵکی یان هانەدا لۆ حیزبەکی عەلمانی یان ئەوەتا لۆ بایکۆتی لە کاتەکیدا کۆمەڵە کاندیدی زۆر مسلمانی دان پاکی دەستپاکەیە لە مەیدانەکەی زۆر سوپاس. مامۆستا مەلا مەڕوان قوربان جوابی دەوە. بسم اللە الرحمن الرحیم وەڵا دەست خۆش مامۆستا سیامن. نەک هەر ئەو کاسبکارانەی لە ناو بازار دەبیندرێن لە سایەی حوکمڕانی ئەم دوو دەسەڵاتە لە هەرێمی کوردستان ئەتوانم بڵێم سەرجەم کایەکانی تیجارەت و بە بازارکردن و و معاملەکردن هەمووی ڕاوەستاوە دەچێ مەعرەزان ئیشیان نییە دەچێ بازار ئیشی نییە دەچێ لای وردە فرۆشی ئیشی نییە دەچێ لای نووسینگەی عقارات ئیشی نییە هەموو ئیشەکانیان ڕاگرتوون ئەوەی یەک دوو ئەوەی کە زۆر جێی ترسناکە لە وڵاتی ئێمەوە هیچ پارێکی زەبەلاحیان لە بەردەستە چونکە ینی ناکرێ حزب لە حکومت دەوڵەمەندتر بێتن ناکرێ حزب لە دەوڵەمەند لە حکومت دەوڵەمەندتر بێ لە حملەی هەڵبژاردن لە حملەی هەڵبژاردن لە ساڵی پار لە هەڵبژاردنی کوردستان ینی شەریحەکان جە مامۆستایانی ئاینی و غەیری مامۆستایانی ئاینی سێ میلیۆن و 4 میلیۆن و 5 میلیۆن و یعنی بە فەردە پارەیان دابش دەکرد ئەو پارەتان لەکوێ بوو بۆ چکە ئێمە لە خولی ئێمە لە پەڕلەمان بوجەی ئەحزاب داندرا بوجەی ئەحزابیش نەما نەدراوە ئەو پارەت لە چێ بۆ باوە تەوزیعی دەکەی پارەی حکومەتە سەرۆت و سامانی حکومەتە دەستی بەسەردا گرتووە لەوەش ترسناکتر چییە ئەوانەی کە خوا پێداویشن دەوڵەمەندیشن لەو وڵاتەی ئێمە سەرانەیان لێ دەسەندرێتن سەرانەیان لێ دەسەندرێتن نامەیەکیان بۆ دێ فلان کەس ئەوەندە دەفتەرە دینی تەسلیم دەکەی تەسلیمیش نەکەی ژیانت دەکەوێتە خەتەردا ئەوجا ئەوەندە لۆری پسکویت ئەوەندە لۆری ئەرزاق دینی بۆ فلانکە بارەگا دەبی بۆ فلانکە لیستە دەبی بۆ فلانکە ڕێکخراوە دەبی ئەو ڕێکخراوەش ڕیکلامی خۆی لەسەر دەدا و بە ناوی خۆی دابەشی دەکاتن هیچیان نێشتوە بۆ وڵاتە کار و کەسابەتیان نێشتووە جابینە مەسەلەن بۆ نمونە لە هەموو مەرزەکان لە هەموو مەرزەکان سندوقیان داناوە گومرگەکەی دەدەی گومرگەکان چەند قات کردوتەوە سەرەڕای گومرگەکەش کە داخیل دەبی وەصلێکت بۆ دەکا هەروە بۆ وەصلیش ناچی 25 هزارت لێ وەردەگری دازە هەوە هیچیە کەس نازانی هیچەیە هی فڵانکە منداڵەیە هی فڵانکە کوڕی فڵانکە بەرپرسەیە وەلحاسڵ ئەو وڵاتیان وا لێ کردووە بەتەمانین زۆر تێدا بمێنەوە لەبەر هەندێش پەلەیانە هەرچی سەرەت و سامان و داهاتە کۆی کەنەوە بەڵام لێشی ناخۆن قەناعەت بەڵێ مامۆستای سوورچی مامۆستا سیا من دەبزانم سەرپەرشتیارەوە نیە سەرپەرشتیاری پەروەردەیە ڕاهێنەری پەروەردە دەست خۆش بۆ پرسیارەکەت الحمدلله مشکلم نییە لە زمانی عەڕەبی نە لە قەواعیدەکەی نە لە جلفەکەی مشکلم نییە سەبارەت پرسیاری دووەمی بەشێک لەو لەوانەی کە لە خولی پێشتریش هەبوون لە خولەکانی دیکەش ڕەنگە گرفتی زمانیان هەبی پرسیارەکەی مامۆستای ڕەنگە لە جێی خۆی بی لەوەی خەڵک لەوەی خەڵک دڵنیابی لەوەی کە توانای مامۆستای چەندە دکتۆر مسەنا گوتی ئەوانەی کە لە سلکی مەلاتی بوون مشکلی عەڕەبیان نەبوو گوتی بەڵام ئەوانی دیکە هەر هەموویان ئەتوانم بلێم یەک دووەکیان زمانی عەڕەبیان بەڕاستی قسەیان نەکرد کە گوتی بەس ئەو یەک دووەکە مامۆستا بوون مامۆستای ئاینی بوون ئەوی دیکە هەم بە غەڵەتی پەڵەتی قسەیان نەکرد بەڵێ هەتا مامۆستایەکی کە هەولێر ئەندام پەرلەمان بوو لە بەغدا گوتی کاکان گو ئاەتان بە غەڵەتی دەخوینەوە ئاەتی قورئانیان بە غەڵەتی دەخویندەوە هەرچی مامۆستای ئاینیە ئەگەر حجرەی خوێندبێ بە تایبەتی ئەگەر لە خوێندنمان هەموو عەڕەبی بووە لە کولیە شەریعە و لە ماجستێر و لە دکتۆرا و مشکلی عەڕەبیمان نیە الحمدلله پرسیاری دووەمین باسی ئاینی ئیسلامی چت کرد ڕۆڵی ئەو مامۆستایانە کە لەوێ لە پەرلەمان چ بی ئەمن بەڵێ پرسیاری هەندێک مامۆستانم کرد یەک لەوانە شێخ ئیبراهیم نەعمە دکتۆر ئیبراهیم نەعمە لە مووسلە یەک لە عولەماکانی مووسلەیە گوتی کاتی خۆی ئەمن کە چوومە پەرلەمانی بەغدایێ بە منیان گوت مامۆستا مەچوو لەبەرێت و مامۆستای ئاینی تەبعەن وەکی من مزگەوت و شتی لێ نەستاندرابەوە هەتا مامۆستایەک لەو ماوانە لە هەولێرێ هەندە قورئانی لە پێشە خۆدانای نە پێش ئەو انتخابی دڵێ لەو خاتری ئەو قورئانەی دەنگ نەدەنە مامۆستایانی ئامینی ئاینی نازام هەتا عاقڵ بن و نازم شتیوە ئەمن چوون بۆ لای هەر لێرەش بە هەموو خەڵک بزانی چوون بۆ لای گوتم مامۆستا من مزگەوتم نەما ئیمامەتیم نەما خوتبەم نەما فەقێم نەما هیچم نەما چ بکەم دانیشم تەسلیمم سەڵاوتان لێدەم هەتا دەمرم لۆی ئەوانش بە کەیف خۆ گەمەی بە شعوری خەڵکی بکەن ها ئەمن تەسلیم نابم گوتی نانە مامۆستا والله ئەتوو مستحقی و جێی خۆیەتی ئەتوو بچی و گوتم وڵی حەقا و قسانەی توێستا و شاهدانش لێرن بیکەمە ڤیدیۆک لەگە ڤیدیۆکەی کە شەکل کەم لۆ ئەوەی تەناقوزێک دروست بی لە قسەکان یعنی معقول نییە گە مامۆستای ئاینی لایەق نەوی چێ لایەقی و شوێنەیە شێخ ئیبراهیم نەعمە فەرمووی ئێمە چوین مەجموعەک شتی باشن کرد یەک لەوانە زۆر مامۆستای ئاینی ناردن لە بۆ ماجستێر و دکتۆرای لە بۆ دەوڵەتانە لە پەرلەمانی عراقی. ئەوە کە لە بەرنامەی مەشدا هەیە ان شاء اللە تعالی. دووهەمین مامۆستا ئەو گرێبەستانەی لە ئەوقافی ئێستا ئەو گەنجانەی تازە پێڕادەگەن هەمووی گەنجی بە هیمەتن هەمووی فەقیهاتیان خویندە کولیە شەریعیان خەڵاس کردیە وەریان ناگرن لە ئەوقافی دەوڵەمەندترین وەزارەت بە تەحەداوە دەوڵەمەندترین وەزارەت لە کوردستانێ وەزارەتی ئەوقافە بە سەدان ئەتو ڕوپا خانتان نەدیت کاتێک چوو گوتی باشە 420 بینایی گەورەی هەیە باڵەخانەی گەورە هەمووی بەکرێ دراون بەکرێکی گچکۆ کەمۆکە گوتی باشە وەزیرە ئاگای لەو وەزعی نییە ئەوە چۆن تەسەڕف دەکرێت من لە مەسئولی میلاکاتی یەکەیەکەی ئەو قافەکانی زۆر شوێنانم پرسیە وتیان مامۆستا میلاکاتی ئەو قافی زۆر بێ سەروبەرە عەردی ئەو کەورینەی ئێستا دەیبینن هەر لە کەورینی بگرە هەتا دەگاتە لای بەرگوانی ئەو منطقەیە لە سۆران ئەوە نموزەجێکی کچکۆکەیە هەمووی عەردی مزگەوتێ بوو هەمووی خانی لەسەر دروست کرا لەبێ کەسیان نابێ ئەو قاف خۆی لێ بکاتە ساحب مەعقولە کابرایەک مردیە گۆتیتی ئەو زەویە وەقف بی لۆ مزگەوتێ سبەینێ کابرا بچی کافتریای لەسە دروست کا یەک لە شارەکان تەحەداکەم ئێستا کافتریای لەسە دروست کرایە نێرگلەی لێخۆن و ئافرەت خزمەتی خەڵکێکن و هەر هەر دەستی بەسە داگیرایە من لە لای مدیری ئەوقافێکی بووم لەو ماوانە دەیگۆتە یەکەکی محامی بوو دەیگوت بەس ئەو عەردەم لە وەرگرە لە ئەوقافی شکر و تەقدیرت دەدەمێ هەدیەت دەدەمێ کورە عەردی ئەوقافت کو پێ وەرناگیرێت تۆ تۆ حکومەتی یعنی موڵکەکانی ئەوقافی ڕۆژانە بە هەدەر دەڕۆن، خەڵک خانی لەسەر دروست دەکا، یانی ئەو خا ئەو ئەردانە ئەگەر بە هیچ گوندێک نییە لە ناو لە ناو کوردان پێم وانیە گوندەک هەبی زەوی مزگەوتی نەبی ئەو زەویانە بە ئیجار بدەوە ئەو فەقێیانە با تەعین بن و ئەوانەی دەبنە مامۆستای ئاینی با با تەعین بن و لەسەر حسابی وەزارەتی ئەوقاف پارەیەکی حەلالیش وەرگرن. لۆ پارەی حەڕامی گومرگ و ممرجی دەیە مامۆستای ئاینی پێش نوێژی پێ بکە وەلحاصل ئەوە لەلایەک لایەک مامۆستایانی ئاینیان ئەوەندە بێناز کردوون ئەمن بینیم وەزیری ڕۆشنبیری یەک لە حکومەتەکانی ڕابردوو چوو بۆ سەر حدودی پێشوازی لە تەرمی گۆرانیبێژێکی کرد جەنازەی لەسەر شانی خۆ دانابوو دە واللە یەک لە مەلا هەرە گەورەکانی ئەو هەولێری وەفاتی کردبوو هەمووی پێنج کەس شەش کەسی لە دەورە بوون نامەم لە بۆ سەرۆکی یەکێتی زانایان و لە بۆ وەزیری ئەوقاف ناردووە گوتم ئەوە گەورەترین مامۆستا وەفاتی کردووە واللهی بۆ واتساپ ئێستاش نامەکەم ماوە هەر جوابیشیان نەداوە کورە بابا مامۆستای ئاینی زۆر بێنازە لەو وڵاتەی هەر ئەوەی حساب بۆ نەکرێ یعنی هەر لە ناو خودی وەزارەتی خۆمان زارو ئیستیفزاز دەکرێ لە ئیستعلاماتی دەچی پێ دەڵێ لۆ چ دەچی چ دەکەی چی شتێ دەچێ لای چێ کاکە تۆ من وەزارەتی خۆمە کەواتە ئەو شتانە دەبێ وردە وردە ئیشی لەسەر بکرێ خێرخوازی زۆر گەورە دێنە وەزارتەوە خێر خێرخواز ئەمن لێ دانیشتبووم یەکێک گوتی 17 کەس هاتووە هەمووی لە 35 دەفتەری کەمتریان نییە هاتوون دەڵێن بەس شوێنێکم پێ بدەن ڕێگام پێ بدەن مزگەوتی دروست کەین دەگۆ شوێنێکمان داوەتێکی دوو عائلە لەسەر بەشە ڕاتن ئەو دەرێ من مزگەوتی لەسەر دەکەم ئەویش لەسەر ئەویش کەش دەرێ مزگەوتی لەسەر دروست دەکەم بەس مزگەوتی حاجی مرادی 125 دەفتەری تێچووە بە جوانترین شێوە دروست کرا یعنی کە لەسەر زادەی شێست خەڵک مشتاقە ئەو ئەو پارە زۆرەی بە میلیۆن دلار بدە لە بۆ مزگەوتێک کاکە ڕێیان پێ نادەن عرقەلیان لۆ دروست دەکەن مەشاکیلیان لۆ دروست دەکەن ئەنجا گەورەترین مزگەوتە جوانەکانی هەولێرێ مەلایەکی دینن دەیکوژی نە تاقەتی تەدریسی هەیە نە تاقەتی خوتبەی هەیە نە تاقەتی قسەکردنی هەیە نە تاقەتی متاڵعەی هەیە نە تاقەتی ئەوەی دەست بە سەخانی مزگەوتێش دادەگری ئەو مامۆستانەش هەموو بێ مزگەوت ماونەتەوە جارێ ئەوەی بۆنی ئیسلامی لێبێ ئیمتیحانێکیان داناوە وەرە کاکە تۆ بەتەمای ببیە خۆبەخش ئێ ئەگەر بۆنی ئیسلامی لێبێ هەندێک پرسیاری وەها معقدی لێکە ئەگەر هاتوو سیبەوەی بینی نازانی جواب داتەوە ئەگەر یەکەکەش بە دڵیابی یاخوا بەخێر بێی تو نازحی و بەبێ ئەوەی ئەمن عایدی فلان تەریقەیمە یان سەلەفیە یان سۆفیە لەو ماوەی 700 مزگەوتیان داوەتە سەلەفیەکان سەلەفی ڕێز و احترامی هەیە لەکنە من بەڵام لەبەرچی لەبەرەوەی بەس تەئیدی حکومیەکەن برا سۆفیەکانمان خۆ من ئەهلی تەسەوف لەسەر ئەو چاوەی خۆم دادەنێم ئەهلی تەسەوف حەقیقی بەس لەبەر ئەوەی تێکگیر بوونیان نیە دەگە حوکمی کاکە و مزگەوتش با لە بۆتی بەڵام بۆنی ئیسلامی لێ بێ وەکی زمانی سەدام حوسێنی کە سەدام حوسێن دەگەوە ئەگەر دەروێشێک و سۆفیەک لە سەریان لە سوزدەی بین هەتا دەمرن لە مزگەوتی هیچ عیلاقەتان پێدا نەبن بەڵام دوو گەنجتان دیت بەیەکەوە قسەیان کرد پستە پستێکیان کرد بیان کوژن هەردووکان ئیعدام کەن هەمان سیاسەت بەردەوامە و زمانی سەدام حوسێنیش پەروەردە و تەربیە لە ئێستا زۆر زۆر باشتر بوو ئاخر قسەم مامۆستا ئەحمەد کەرکوکی کاتێک بە مدیر عامی گوت گوتی باشە کاکە ئەو مەنهەجەی بۆ وا لێ دەکەن بۆ خاتری خوا هەر گوتی دەبێ ئەوەش بگۆڕن ئەوەش بگۆڕن مامۆستا ئەحمەد کەرکوکی لە کۆمەڵ لە کۆمەڵ بوو ئاخیری زانی مدیر عام چی پێ گوت گوتی کاکە بە کوردی کوردی هیچی پێ نەما گوتی ئەمە عەلمانینە ئەگەر ئەوە مەنهەجی نییە ئەگەر ئەنگۆ هاتنە سەر حوکم ئیسلامی مەنهەجی تەربیەی ئیسلامی بگۆڕن تازە ئەمە ئەو هامالێکری و دەستکاری ناکەین بەڵێ یعنی ڕاست بە عەلەنەن پێمان دەڵێن ئەمە عەلمانینە و کاتێک قسەشان لەگەر دەکەی ئەمە لە هەموو کەس مسلمانترین و ئەمە خۆمان پێ لەنگۆ مسلمان ئەوی مسلمان دیت لە چیە لە تەربیەتەکە دیارە. دەست خۆش مامۆستا مسلیم. سەبارەت بە پرسیاری مامۆستا سیامەند گوتی هەندێک بانگخواز. دانراون ئێستا تەنانەت بۆ سارکردنەوەی خەڵکە لە مەسەلەی دەنگدان. بەڵێ. ئەمەش ئیشێکە لەو بەربەستانەی کە لە بەردەم کۆمەڵ هەیە کە بە ئامانج کەسانێک دروست کراون پێگەی حەساسیان پێداون ئیش لەسەر ئەو ئەو لایەنە ئەکەن خەڵکانی زان کە دەنگدان دروست نییە یان کاریگەری نییە سوودی نیە بێکەڵکە تەسیریشیان کردو بە لە ڕاستیدا ئەوە شتێکانی بە مەنەج هاتووە بە بەرنامە هاتووە دیراسە کراوە یشێک لە شێوازی محاربەکردنی ئیسلامیەکان ئەوەیە کەسانێک دابنێن بە فکری ئیسلامی ساردیان کەنەوە بەڵێ ئەو شتەکانی بەشەکە لە بەرەمەکانی بڵێن ئەلمانی کەسانێکی دوزەکەن کە پەروەردە نەکراون بەڕاستی لەو باش چیت فەرموو. بسم الله والصلاة والسلام على رسول الله سەرەتا بەخێراتنی بەڕێزتان یەکەم و هاوکارانت و مامۆستایانی بەڕێز و خۆشەویست و میوانان و سلااو ڕێزشم هەیە بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پێیان لە هەر شوێنێک و بۆ هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان من بە سەرنجێک و لەگەر یەک دوو پرسیار مداخلە ئەەکەم سەرنجەکەشم ئەوێ لەسەر بەرەی بایکۆت ئایا وەکو بەرچاوڕوونیەک بی بۆ بەرەی بایکۆت ئەگەر بێت و سەتا هەفتا یا سەتا هەشتاش خەڵکی هەرێمی کوردستان بایکۆتی ئەو هەڵبژاردنە بکە ئایا یاسایەک هەیە کە هەڵبژاردنەکە هەڵبوەشێتەوە بۆیە بەڕێی من بایکۆتکردن هەڵەیەکی زۆر گەورەیە زۆر کوشندەیە چونکە ئەگەر بە سەتا دەش هەڵبژاردن تێپەڕی و هەڵبژاردنەکە پەسند دەکرێت و مشکلەی دروست ناکە ئەوەی بەری بایکوت بۆیە داوایان لەکەم بە هیچ شێوەیەک بیر لە بایکۆتی هەڵبژاردن نەکەنەوە بەڵێ و هەروەها بۆ مامۆستا مەڕوان کە با بڵین لە ڕۆژی دەنگدان ئایا وەکو پێغمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمووی من رأى منكم منكرا فليغيره بيده ئایا ئەوە یەکێک نییە کە دەنگدەران بتوانن لەو ڕۆژەی گۆڕانکاری بە دەستی خۆیان بکەن کە لەبەر دەستی خۆیاندایە و هەروەها پرسیارێکی دیکەم ئەوەیە کە هەندێک کەس کە لەسەر لایەن حزبی ئەلمانی خۆی کاندید کردیا با بڵین براو بوویتەوە لە ناو خەڵکی کەسێکی باشە و هەنوێشکەرە ئەو هاە ئایا دەنگدان بەو کەسێک کە بانگەشەی باشەی بۆ ئەکرێت کە لەسەر لیستی لیستەکی ئەلمانیا تا چەند ڕێگە پێدراوە و دروستە ئەوە بە مامۆستان جواب بدەنەوە و هەروەها شتێکی دیکە ئەدیترێت ئەویش ئەوەیە کە مامۆستای ئاینی بانگەشە بۆ حزبی ئەلمانیەکە بەڕاستی ئەوە کارەساتێکی گەورەیە نازانم بە چ فکر و بەڵێ بیرێکەوە ئەو قسانە ئەکات. دەست خۆش بی. زۆرترین ئەو بەڕێزانە وەردەگرم پرسیارەکان بنووسن دواتر لۆمان کۆ بکەنەوە چیت کە دەیەوێت بەشداری بکە مامۆستا گیان باشە دێم بۆ لای توش فەرموو فەرموو قوربان. بەناوی خوای گەورە میهرەبان سەرەتا بەخێراتان دەکەین مامۆستا محمد بێگومان وەکو ئیزافێک لە بۆ قسەکانی مامۆستا مەڕوان نەک هەر لە پەرلەمان لە دام دەستگاکان کە بە گشتی هەر شوێنێک ئەندامێکی ئیسلامی لێبێت ینی هەم جێی ڕێزە هەم جێی متمانەشە لە لایەن بەڕێوەبەرەوە هەرچەندە تەشقەڵە و کێشەشی لەبۆ دروست دەکرێت هەرچەندە ڕێگەی پێ نادرێت بەو شێوەیە بەڵام ئەبینین ئەو پەڕی دڵسۆزی لە هەمویان دڵسۆزترە بێگومان ئەو پرسیارکم لە بۆ کاک دکتۆر نیە لەو ماوەیە کە داتا چالاکیەکانی چوار ساڵی ڕابردوو بڵاوکراوی پەرلەمانتارانی عراق بەڵێ بینیمان لە لیست هەبوو لەوانەیە هەفت پەرلەمانتار هەشت پەرلەمانتاری هەر قسەیان نەکردبوو لە چوار ساڵدا قسەیەکیان نەکردبوو کە جێی دەستخۆشیە کاک سۆران عومەر لەوانەیە بە قەدەر 20 پەرلەمان 30 پەرلەمانتاری لایەنەکانی کە قسەی چالاکی هەبوو ئایا دکتۆر ئەحمەد وەشگوندێرەوە بەڵێ نەدات کە ئینشاءاللە لێوێن دەرێ ڕێسکەی وان بەردەوام بێت ئینشاءاللە کەس پشتیان بەخوا گەیشتێوێن دەرێ لەم ڕێسکەیە بەردەوام بێت و وەکو پەرلەمانتاران کێ نەبێت کە نەمان نەبای دێنە باران پشت خۆی تێبکات و سەرنجش پرسیارش دەبۆ مامۆستا مسلیم کە منیش وەکو لە سلکی پەروەردەمە بەڵام ئەبینێت جەنابیانەوە هیچ لە یەکێتی مامۆستایانیشە بەرپرسی لقی سۆرانە جیاوازە ئینتیمای حزبی و لەوانەیە هەر سەرنجێکی بی لە بۆ ئەوەی کە جەنابت کەوتت یەک ڕەنگ ئەبیندرێ بەڵێ. هەندێک هۆکار هەیە بۆ نمونە لەوانەیە لە شوێنێکی گوندی دوورە دەست خەڵکی وێ دانەندرێن لەبەرئەوەی لەلایەنی خۆیان وەکو گرێبەستیش وەکو مامۆستای گرێبەست ئایا مامۆستا سەرنجیان چییە لەسەر لەو بارەی کە ئەو جیاوازی و تەشکی ئەکرێت لە شوێنێکی تر لە قەزایەکی تر ئەینێرنە ئەو گوندە ئەینێرنە ئەو نەحیەی فی سەبیلی ئەوەی کەوا لەبەرئەوەی ئەندامی خۆیانە بەڵام کەسانی تر کە مستحقن لەوانەیە لە 2015 و 16 و 17 تەخەڕوجیان کردیە دەرچووی کۆلیژن قوتابخانەکەش پێویستی پێیە بەڵام بە ئاشکرا پێڵی داد نانین لەبەرئەوەی بەڵێ. لایەنی ئینتیمای سیاسی دەستان خۆش بی دووبارە باشە بەخێر بێن. مامۆستای وەردەگرم. گەر دوای مامۆستای خوشکان یەکێک هەبی بەشداربی سوپاسی دەکەم بتوانم ئافرەتیش بە ناوی خوای بەخشندە و میهرەبان دەستخۆشی لە ئێوەی بەڕێز دەکەم لە کەنالی ئاسمانی پەیام بەخێراتنێکی میوانە بەڕێزەکان دەکەم بەڵام شەر سەبارەت بە هەڵبژاردن مامۆستا مەروان ئاماژەی بە نوێنەرەکانی کۆمەڵ کرد بە خزمەتکردن بەڵکو بەشێکی کەمی باس کرد نوێنەرانی کۆمەڵ کە چەند کاریگەریان هەبووە چ خزمەتێکیان کردیە بەشێکی کەم بۆ ینی لە بۆی دیارە کۆمەڵ زەروریەتە ینی زەرورە کۆمەڵ هەبی زەرورە کە خەڵک بەعام پشتگیری کۆمەڵی دادگەری بکە لە بۆی لە کۆمەڵ لەو کاتەی زیاتر توانی خزمەت بکە کە خەڵک زیاتر پشتگیری بکە خەڵک کە داوای زیاتر خزمەتیش ئەکا لە ئێمە زیاتر دیاربین ئیش بکەین بە زۆرینەی پشتگیری خەڵک ئەتوانی کۆمەڵ زیاتر ئیش بکە کەنجێش کۆمەڵ زیاتر خەڵک پشتگیری کرد ئەو کاتەی زیاتر ئەتوانی خزمەت بکە داوا لە خەڵکی ئەکەین بە عام زیاتر هاوکار بی لە دەنگدان لۆ پشتگیری کۆمەڵ پرسیارەکی شەرچەندە هەندێک ئاماژەی پێکرا بەس زیاتر عزمی ئاراستەی مامۆستا مەڕوان بکەم پرسیارەکە زۆر خەڵک هەیە کە بە ناوی بانگخوازە بە ناوی هەر گروپ و تەوژم و کەسێکی دینیە ینی ئاماژە هەندێک پێکرا بەس زیاتر عزم لێ مامۆستا مەڕوانیش ڕوون بکاتەوە زۆر هەوڵەدەن ینی خەڵک ساردکەنەوە لە دەنگدان ینی بە ناوی دەنگدان دروست نییە حەرامە ینی زۆر هەوڵ ئەدرێ ئایا چێژ بە قسەی ئەوانەکە هەر خەڵکە دیندارەکە هەر گەنجە مسلمانەکە بە قسەیانەکە ئەیان پێم وایە ینی ئەوانە ڕاستەخۆ خزمەتکاری خزمەتکاری دەسەڵاتەکی زاڵ مستەمکارن ینی خزمەتی ئەلمانێتەکەن ئەوانە بەس پێم وایە ئەوە مامۆستا مەڕوان پێی ئەوانە ئایا دەستێکن یان ئەوانە بە نەزانی ئەوە ئەەکەن ینی پێم خۆشە مامۆستا مەڕوان ڕوون بکاتەوە دەست خۆش بی. فەرموو. بسم اللە الرحمن الرحیم بەخێراتنی بەڕێزتان ئەکەین و دەستخۆشی لەو میوانە بەڕێزانەش ئەکەین وەڵا من داوا کاریەکم لە جەناوی دکتۆر ئەحمەدی هەیە کاتێک کە چووە پەرلەمان ئینشاءاللە گە خوای گەورە تەوفیقی دا و دەنگەکی باشی بەدەستی نا و بووە جێی متمانەی ئەو خەڵکی وە ئینشاءاللە ئەشبیتێ چونکە خەڵکی مە خەڵکەکی دڵسۆز و دیندارە خەڵکی دینداریشی خۆشەوێ الحمدلله مامۆستاش لەو ئاستەیە کە خەڵک دەنگی پێ بدا داواکارین لێی ئێستا شوێنە گشتیەکان ئەوانەی کە تایبەتن بە خەڵکی عەوام یاخود شوێنە حکومییەکان زۆر زۆر بەکاردێندرێ لەلایەن دەسەڵاتدارانەوە چ لە قوتابخانەکان بگرە بۆ بانگەشەی سیاسی ئێستا ئێمە لەناو سلکی پەروەردەین جەنابی مامۆستا موسلیمیش ئاگادارە و ئەو بەڕێزانەشان زۆربەی ئەوانەی لەناو پەروەردەدا ئیشەکەن کە کاندیدەکان ڕێخۆشکردنی تەواویان بۆ کراوە بۆ ئەوەی کە تەواو بانگەشەی خۆیان لە ناو مەکتەبەکان هەتا زانکۆکان و ئەوانەی کە مەعنین بە پەروەردەوە داواکارین کە ئەو شوێنانە بەڕاستی جەنابت ئەوەی کە لە دەستت دێ بکەی بۆ ئەوەی ئەو دەسەڵاتدارانە چیدی نەبنە دەسەڵاتداری ڕەها لە شوێنە حکومییەکان چ لە ناوەندەکانی خوێندن چ لە شوێنە گشتیەکان ئێستا ئێمە بۆ نمونە ڕێکخراوێکمان هەیە ناتوانین هۆڵێکیش هەتا بەکرێش ناماندنێ یعنی بۆ ئەوی کە کار و ساڵاچیش تێدا بکەین ئەو جەنابی مامۆستا مەڕوانیش کە لێرە زۆر جار هەوڵی داوە بۆ ئێمە و بۆ خەڵکی دیکەش کە لە نمونە کۆڕێش تێدا بکەین سیمینارێش تێدا بکەین شوێنێکی گشتیە حکوومەت دروستی کردووە کەچی حزب دەستی بەسەردا گرتووە و لێ ناگەڕێ. گشتی ئەو کۆڕ و سیمینارانەی کە تایبەتن بە بواری پەروەردەکردن و خێزان و داب و نەریت ئەوانە بە شێوەیەکی گشتی قەدەغەن و یعنی تەبعەن تەواو تەواو سانسۆریان لەسەرە و لە ئێرە جگە لە جگە لەو هۆڵانەی کە تایبەتە بە مەڵبەندی سۆران هیچ شوێنێکی دیکە بۆ ئێمە حەڵاڵ نییە بە نسبەت ئەوان. ئەگەر ڕێم بدەی یەک چیڕۆکی کورتیش بۆ ئەگێڕمەوە بۆ ئەوەی خەڵکەکە زۆر باش ان شاء الله وەڵامیش لە میوانەکانم وەرگرم. شوانێک ئەیویست گەردن ئازایی لە کۆمەڵە مەڕێکی بندەستی و ئەو وشترانەشی بکات کە ڕۆژانە بەکاریان دێنین لە سەرەمەرجی بوون داوای گەردن ئازایی لێکردن ئەرێ مەڕەکانی بان کردووتی داوای گردن ئازانی تا لێ ئەکەم چونکە ئێوەم بەکاری ناوە شیرەکەم بەکار هێناوە و دواتر کاتێک پیر بوون دووبارە سەرم بڕین و گۆشتەکەشم خواردووە وتی ئەوانیش بەڵێکی فراوان لێیان وەرگرت و وتیان تەواو گەردن ئازا بێ و چووە لای وشترەکان گۆتیان کاکە ئەمش داوای گردن ئازای و لێ ئەکەم بارێکی زۆرم لێ بار کردوون و گۆشتەکەشم بەکارهێنان و ڕۆژانەش ئەم دۆشین و شیرەکەشم بەکارهێنا گوتیان وەڵی لەسەر هەموو شتی گەردنت ئازا ئەکەین بەس لەسەرەوە گەردنت ئازا ناکەین کە بار و قورساییەکە هەموو لەسەرمەوە بووە حاشا لە ڕووی ئەو مەجلیسە کەچی کەرێک تۆ پێش ئێمە داوە حاشا لە ڕووی جەنابتان بەڕاستی ئێمە. یعنی ئاگادار نین کە چێ لە پێشمانە. بەڵێ دەست خۆش بی. هیوادارین کۆمەڵە کەسێک پێشمان بکەون کە ئیستیفادەی دنیا و قیامەتیان لێ بکەین. باشە دەستان خۆش بی. با خوشکێک وەربگرم ئەگەر بیتە دوو ئەوە باشتریش فەرموو. بەناوی خوا خێر بن سەرچاومان تەبعەن ئیدارەی سۆران بە حوکمی ئەوەی ئیدارەکە یانی هەم شوێنێکی شاخاویە هەمیش مەرزە سنووریەکانی تێدایە لۆیە کێشە و مەشاچیلی کوبرەی زۆری تێدایە ئەوەی لە ناو سۆران نەژی نزانی یعنی ئەو کێشانە چنە یان کوبرەی مشکیلەکانی ئەو دەڤەرەی چنە ئەمە بە بەرنامەکی سەعاتەک و نیو یان دوو ساعتی نەتوانین هەموو ئەو کێشانە بخەینە ڕوو کە یان ئەو گەندەڵیانە بخەینە ڕوو کە حکوومەت بەرامبەر ئەو ئیدارە یان بەرامبەر ئەو دەڤەرەی ئەکات تەبعەن زۆر زۆرن ئەو ئەوانە بەس ئەمە کە قسەی ئەکەین یعنی لە لایەنەکی ئەو کێشەکان دێنە دو ینی لایەنەکی برێ کوبرێ لە ناو هزار مەشاچیلی ئەمە مەشاچی لە کندەرینە لە ناو هزار کوبرەی ئەوانە یەکن کردیتە نمونە لە ناو هزار نمونە یەکن کردیتە نمونە تەبعەن ئەمن دەست خۆشی لەو کاندیدانە ئەکەم کە لە پێشوو و لە ئێستاش کە بەتەمانە و بە شیاویشیان ئەزانم لۆ پەرلەمانی بەس یەکەک لە ئەوەکان ئەرێ تازە جەنابی دکتۆر ئەحمەد باسی کرد کە ئەرێ مێژوو دووبارە ئەبیتەوە مێژوو بۆی دووبارە ئەبیتەوە کە ئەرێ لە سەردەمی 16 و حەڤدە و ئەوانە خەڵک بە زۆر ئەکرا بە مەسیحی کڵێسا دەستی هەبوو دەڵێ قەشە یعنی ڕۆڵی دەسەڵات و دەوڵەت و هەمووی ئەجێڕە طبعا لێرە ئێستا کوبرەی دوو حیزبی دەسەڵات دێن بە پارە لە زانکۆکان ئەوانەی کە دکتۆری زانکۆنە دێن پارەیان ئەدەنێ لۆ ئەوەی دەنگیان پێ بدەن پارەیان ئەدەنێ بە ئەوە نا کە پارەیان لێ بدەنێ و تەواو دەنگن پێ بدە دەبی بێی قورئانیان دانایە یاڵڵا سوندەکن لۆ بخۆ ئەتوو دەنگی ئەدەیە من بە هەمان شێوەی کە پێشتر کوو خەڵکیان لە ئیسلامەتی یانی ئەوەی کە ئیسلام بە ئەیان کوشت و ڕایانە کێشا لۆ مەسیحیەتی ئێستاش ڕایانە کێشن لە ئیسلامیان دووریانەکەنەوە لۆ عیلمانیەتی. سوپاست دەکەم ئەگەر ئەوەی تەنیشتت وەربگرم فەرموو. بەس بە کورتی بسم الله الرحمن الرحیم پێشتی بە خێراتنی مامۆستا بەڕێزەکانەکەم و بە خێراتنی میوانە بەڕێزانەشەکەم من پرسیارەکەم ئامۆستای مامۆستا مەڕوانە بەڵێ ئێمە بە دروشمی ڕاستگۆ الحمدلله ڕاستگۆمان لەگەڵتان بەردەوامی لە بانگەشەکردن بەڵام خەڵکانێکی زۆر یعنی لە هاوڵاتیان کە پێیان ئەرێن یان دەنگ بۆ کاندیدانە بن یان بۆ حیزبانە بن ئەرێن حیزبەکان هەموویان وەکو یەکن بەڵێ. هەر ئەوەندەی تاسنە پەڕلەمانی ئێمە لەبیرەکەن یانی کاندیدەکان بە تایبەتی ئەرێن لۆ پارەی خۆیتان باش ئەمەش زۆر یانی سوپاست دەکەم. زۆرێک پێیانەرێن حەفەن یەک دەقە دەست خۆش بی یانی ئە، ناکرێ حیزبەکان هەموو وەکو یەک یەک بن ئەو زۆر هەموو سوپاست بەرنامەی دەکەم. بەخشینەن هەیە ئەو هەموو بەرنامەی قورئان و بنکەی تەحفیزن هەیە یانی ناکرێت و برێ هەمووان وەکو یەک حیساب بکەن ئێ، بەڵێ. جا چۆن بتوان یانی ئەو جۆرە کەسانە قەناعەتیان زۆر پێ باشە بکەین ئە، کاتێکی کەمم مایە زۆر ئیشارەتم دەنێ زۆر بە کورتی و بە پوختی لێکی دەن بسم الله مامۆستا الرحمن مەڕوان الرحیم بەڵێ وەڵا لەسەر قسەی مامۆستا محەممەدی بایکۆت بەڵێ یعنی تو بینە بەر چاوی خۆ شخصێک بەڕێدا دەڕوا بای لە کۆتەکەی دەداتن شخصەکەی ڕناگریت ینی پەچی ناخە لەوانەیە تۆزێ بیشڵەژێنیتن بەڵام ڕۆژنەکەی بەردەوام دەبێ ئەوانەی کە بایکۆت دەکەن ئاوایە عملیکە وەکو خۆی دەبێتن جۆدەکەی وان بەلاش دەڕوا ئەوە یەکی دووی ئەوەی مامۆستا محەممەد دەڵێ من ڕا منکم منکەڕن بالفعل وایە یعنی کەسێک کە سی و قسوور ساڵ منکەری ئەوانەی نەبینی بێ بخوا سی و قسوور ساڵی دیکەش نایبینێت لەبەرە پێویستە بە دەستی خۆی بیگۆڕیتن بەدەست دەتوانێت بیگۆڕیتن بەدەست گۆڕینیش خۆ نیە بچی بە خەنجەرانی لێدەی کاکە دەنگی پێمەدە و ئەگەر زۆر زۆریش لە خۆت دەترسێی لە خۆت دەترسێی ساحەکی بۆ لێ دە دوای زەربەکی بەسە دابینە و بۆی کە بڵێ وەڵا کاکە دەنگم بە تۆ دا بەڵام با بە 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 دەنگی تۆ ئەو زوڵم و ستەمەی نەکاتەوە بەڵێ. ئەوجا ئەم زۆرم پێ سەیرە ئەو خەڵکە یعنی باوەڕتە بی مامۆستا محەممەد جاری وای ئینسان گریانی بۆ ئەو وەزای دێت عەلمانیەکی دەبینی ئەها لە کاتی بانگدانێ ڕاوەستاوە. ئێ با بۆی بانگ دەدا ئەمنم ئەمن بانگیادەم ئەمن بانگیادەمە تو ڕێگری لە بانگەکەی منیش بەڵام بۆ چەواشەکردنی خەڵکی وەڵاو لە کاتی بانگدانە ڕاوەسا ئەس بابێ لە ئەسڵی ئەلمانیەکەی شارەزا بە ئەسڵی ئەلمانیەکەی بۆی هاتووە بانگت نێڵی نوێژت نێڵی مزگەوتت نێڵی ئەخلاقت نێڵی ڕەوشتت نێڵی ئەوجا بۆ چەواشەکردنی توش بۆ چەواشەکردنی منیش وەڵا لە کاتی بانگی ڕاوەستا فڵان کەس ئەوجا خاڵێکی دیکە کە پرسیارێکە هەندێک کەس بە ناوی دین کاک حاجی محەممەد کە باسی کرد دوو جۆرە کەسن یان دروستکراوی ئەلمانیەکانن بۆی کە لە ڕوتی ئیسلامی کەم کەنەوە بەداخەوە دەڵێم یان ئەوەتە کابرا جاهیل و نەخوێندەوارە چونکە برا عزیزەکەی خۆمم زۆر جار دیکە شەو قسەم کردووە دامنا هیچ ئیسلامیەک بەشدار نەبوو لە ئینتخاباتی ئەوەی کە بەشدارە هەمووی خەڵکێکی بێدین و وەکو بڵێ باسی ئەوروپا هەمووی کافرە دوو حزبی کافر بەشدار بوون والله مسلمان بۆی نییە بێلایەن بێ لەوێن دەریش دەبێت چی هە کوفرەکەی ئەهوەنترە دەبێ وی هەڵبژێری ئەدی کە مسلمان و خەڵکی دینداروانە دەگەڵدا بوو واجبە لەسەرت مناسەڕەی مسلمانەکەی بکەی ئەوجا ئەوەی دیکە و خوشکە بەڕێزەمان ئەوەی کە خوشکەمان باز دەکات نەک سوێندان بەخوا تەلاقیان پێ فڕێداون کابرایان بانکرۆتی دەبێت تەلاقان فڕدەی کە دەنگ بەمە دەدەی ئەوەی کە ئەو ئەو خوشکەمان خوشی بەڕێزمان خوشکەکەمان بەخوا هەموو وەکی وەکو یەک نین خوای گەورە دەفەرمێ ئەفەنەجعل المسلمین کالمجرمین ما لكم كيف تحكمون قەت مسلمان وەکو ئینسانێکی تاوانبار و مجرم نییە جا ئەوەی کە پرۆژەی ئیسلامیەکان نەبینێ خزمەتگوزاری ئیسلامیەکان نەبینێ پەروەردەی ئیسلامیەکان نەبینێ داوێن پاچی ئیسلامیەکان نەبینێ لچی ئێوەی بەڕێز نەبینێ بەخوا چاوێ هیچ شتێک نابینێتن ئەمن هەر یەک نمونە جیاوازی مامۆستا محمد گەردە نمازاکە ئێوەی بەڕێز تەماشای خۆتان کەن و تەماشای ئافرەتەکانی وانیش کەن تەماشای پیاوی ملتەزیم کە و تەماشای پیاوی دیکەشکە ئاسمان و ڕێسمانی فەرقە دەستت خۆش بێت دکتۆر ئەحمد لۆم بکوشە فەرمووی یەکێک لیست هەبوو لە چار ساڵ قسەیان نەکردووە بەڵێ وڵای ئینسان هەتا نەچتە ناو مەدانێکی 329 کەس لە قاعەیەکی دابنیشن و بڵێم وەڵا ئەمن خەمتان نەبی انشاءالله تعالی هەموو قاعەکەی دەهژین و ئەو قسانە جارێ جێ خۆی ناگری بەڵام بە ئیزنی خوای گەورە کەسێک نینە نەخەومان لێ بکەوی نەخەومان بێ نە خۆ بشێرینەوە نە نەچینە دەوامێ ئەمن الحمدلله لە چار ساری کولی شەریعەکە لە قسمی دراسات خوای گەورە وای دروست کردبووم وای خەڵک کە یەکەم بووم یەک ڕۆژ بە بیرم نایە لە یەک محاضەڕەی مامۆستا هاتبی تو چوویتە دەرێ قسەم نەکردبی حتا ڕۆژی بە بیرم دێ نەچووم نازم نەخۆش بووم ئیشێکم هەبوو چ بوو هاتم گوتن کوا ئێزت بادینەکە گوتە سەید ئەحمەد تولکیڤە بووی گوترە تو لە چێ بووی گوتن مامۆستا دابەزیە سەر ئیسلامیا و گوتیان بەحسی مەدحی ئەلمانیای کرد یعنی گوتمەدیان گۆ زمانتان پێوە نەبوو جوابی مامۆستای بدەنەوە لەو معلوماتت ئەو مامۆستا مامۆستای تاریخی ئیسلامی بوو گەردەنیشی ئازابی وەفاتیشی کرد دکتۆرای هەبوو لە تاریخی ئیسلامی دوو جاران دەری کردمە دەرێ لە قاعی گوتی بڕۆ دەرێ دەی لەبەر جارش لەسەر ئەفغانستان دەری کردم جارش لەسەر نازم چ بوو الحمدلله سەتیشم هینا لە دەرسی تاکە دەرس بوو کە سەت لە سەتم هینا بوو الحمدلله ئەمن عادەتم نییە بێدەنگ بم ئەگەر ئیلا شتێکی هیچ لێ نەزانم لە مەوزوعێکی هیچ نەزانم لە گۆترە قسەی تێدا ناکەم قورئان فەرمی ولا تقف ما ليس لك به علم باش ئەو یەک دووەم شوێنی مامۆستا محمد فەرمی شوێنی گشتی بەکاردێت طبعا ئەوانە نازانم یعنی بەکارهینانی شوێنی گشتی هەتا ئەوانە لەو شوێنەی بن هەتا ئەو دەسەڵاتیان هەبی هەتا خەڵک شوها دەستیان بداتێ ئەو طغیانەی دەکەن شوێنی گشتی بەکاردینن ناعەدالەتی دەکەن خاوەن پێداویستی تایبەتی قوڕ بەسەر 9000 دەدەن ئەویشی نادەنێ ئەگەر 150 بی نایدەنێ 15 ساڵان ڕای دەگرن گرێبەستی ڕادەگرن گەنج دەبێ ئەوها بێکار بمینینەوە هەتا ئەو بایە لەو منطقەی ڕادێ ئەو وەزعی ئەو میلەتەی ئەو هایە هەتا ئەو خەڵک بژیت بڕۆح بدەمیان لە بۆ دەکا بەڵام ئەگەر خەڵک ئێمەی هەڵبژارد بە ئیزنی خوای دەزانجی دەزانین داخوا شوێنی گشتی لە بۆوان بەکاردیان لە بۆ خەڵکی بەکاردێ چۆن دەبێت ڕێکخراوی قوتابیانەوە بکەن عەفو پرسیارشتیان کردبوو ئەو خوشکە گوتی ئیدارەی سۆران شوێنێکی شاخاویە بەڵێ مەسلەی نەوت و مەسلەی مێژوو دووبارە دەبیتەوە گوتی سوێندیان پێ دەخۆن و نازانم چی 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 پۆلیسێک کێ بەستە زمانەی لە دایرەیەکی دەوامێ دەکا پێیان گوتە ئیلا و بیلا بەس پێم بلێ لەبەر چ تو نابیە پارتی لەبەر چ تو نابیە حیزبی لەبەر چ یگوت کاکە خۆ پارتیەتی ئیسلامەتی نە تو برێ من فەلەمە لە بمە کاکە من نابێ ئەی هەر ناکرێ بێ لام دەرم بێ شێوچ نابێ لامی یعنی حتا موظفك لە بەلەدی ئیشکە لەسەر جادەی لە هەر جێگای شکە دەبێ ئیلا ئینتیمای لە بۆ ئەو حیزبەی بی حتا لە کەرتی تایبەت ئیشکە هەیە دەریان کردووە باش مامۆستا مسلم زۆر بە خێرایی ئەگەر. دارێک کرمی بی بەرەکەشی کرمیە بەڵێ تەواو زۆر زۆر سپاس دەکەم داوای لێبوردن لە هەندێک بەڕێز دەکەم کە ویستیان بەشداری پێ بکەن داوای لێبوردن دەکەم کە بەشی بەرنمەکە هەر ئەوەندە بوو سپاس بۆ بەشداریتان سپاسێکی تایبەتتان دەکەم و سپاس بۆ هەرسی میوانی سەرەکیم کە لەگەڵم بوون سپاس بۆ ئێوە بەڕێز و خۆشەویستان سپاسی هاوکارانم دەکەم تا دیدارێکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم وەسەلام علیکم وەرحمەت الله وبرکاته.